ئازیزانمان لە هەر جێیەکن سڵاوی ئێمەتان لێ بێت، بەیانیتان باش بێت، بەو هیوای نمولایەکتان لەش ساغ و تەندروست باش بن. خۆشحاڵین ئەمڕۆش کۆمەڵێ بڕگە بابەتمان بۆ ئامادە کردوون، بەو هیواین تا کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان بینەرمان بن و سوود لە بڕگە بابەتەکانمان ببینن. خۆشەویستانم کۆی پرۆگرامی ئەمڕۆشمان لە سێ تەوەری سەرەکی پێک دێت. لە تەوەری یەکەم و سەرەتاماندا باس لە زنجیرە چێشتخانەکانی ABC ئەکەین. ئەمڕۆ ڕاپۆرتێکمان ئامادەیە دەربارەی ئەوە، باس لەوە دەکەین کە ئەو کەسانەی ئەچنە ئەم چێشتخانانە بۆفێی کراوەیە چی بخۆن چەند بخۆن و چۆن بخۆن دکتۆرێکی شارەزا لامان ئەبێت و ڕێنمایەکانمان ئەداتێ لەبارەی ئەوەی کە ئەچین ئەم چێشتخانانە چۆن مامەڵە بکەین ئەمە تەوەری یەکەمان دوابەدوای ئەوە چینە سەر تەوەری دووەمان لە تەوەری دووەماندا باس لە کەمپینێک ئەکەین لە ئێستادا ڕاگەیەنراوە بە ناوی کەمپینی با ئەم شارە نەشێوێنین ئەم کەمپینە لەلایەن کۆمەڵێک گەنجی بەتواناوە ڕاگەیەنراوە و ئەوان هەوڵ دەدەن بۆ نەهێشتنی دیاردەی سواڵکردن لە هەرێمی کوردستان و لە ئێستاشدا کۆمەڵێک یاسای جۆراوجۆر دەرچووە کە ئەو کەسانەی کە سواڵ ئەکەن سزا ئەدرێن. ئێمە ئەمڕۆ باس لەم کەمپینە ئەکەین و لە کەیەوە ڕاگەیەنراوە تا کەی بەردەوام ئەبێ. ئەمەش تەوەری دووەمان. دوابەدوا ئەچینە سەر تەوەری سێمان. لە تەوەری سێماندا باس لە چاودێری لیژنەکانی قایمقامیەت ئەکەین بۆ شوێنە گەشتیارییەکان. وەک ئەزانین بەهۆی نەخۆشی کۆرۆناوە سەرجەمی شوێنە گەشتیارییەکان و چێشتخانە و هۆتێل و ڕێستۆرانتەکان داخرابوون. ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین کە لە ئێستادا چاودێریەکانیان چۆن ئەبێ؟ ئایا چاودێریەکانیان چڕتر ئەکەنەوە لە ئێستادا؟ لە هەمان کاتیشدا باس لەوە ئەکەین ئەو کەسانەی کە سەرپێچی ئەکەن سزاکانی ئەمان بۆ ئەو کەسەی سەرپێچی دەکات چی دەبێت و چۆن ڕێگاکان دەگرنە بەر؟ ئەمە تەواوی بڕگە بابەتەکانی ئەمڕۆمانە بەو هیواین تا کۆتایی بینەرمان بن و سوود لە بڕگە بابەتەکانمان ببینن. بەڵێ ئازیزانم ئێستاش بڕگەی وەرزشمان هەیە با بەیەکەوە بینەری بین و دواتر بەردەوام بین. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەر وەکو وتمان لە تەوەر یەکەم و سەرەتاماندا باس لە کەمپینێک ئەکەین کە لەلایەن کۆمەڵێک گەنجی بەتواناوە ڕاگەیەنراوە ئەم کەمپینە لە پێناو نەهێشتنی دیاردەی سواڵکردنە لە هەرێمی کوردستان و ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین ئەم کەمپینە لە کەیەوە ڕاگەیەنراوە تا کەی بەردەوامی ئەبێت و ئامانجیان چییە لە ڕاگەیاندنی ئەم کەمپینە هەر بۆ مەبەستەش بەڕێز دلێر کەمال ڕێکخەری کەمپینی با ئەم شارە نەشێوێنین و بەڕێز سەرکەوت ئەحمەد بەڕێوەبەری ڕاگەیاندنی پەیوەندییەکانی پۆلیسی سلێمانی بە شێوەیەکی ڕاستەوخۆ لامانن. سڵاوتان لێبێ و بەخێرهاتن. سپاس بۆ ئێوەش زۆر سپاس. بەخێرهاتن خۆشحاڵین. کاک دلێر سەرەتا ئێمە لای بەڕێزت ئەمەوێ بزانم کە ئەم کەمپینە لە کەیەوە ڕاگەیەنراوە و ئامانجتان لە ڕاگەیاندنی ئەم کەمپینە چییە؟ بەڵێ سپاس بەیانیتان باش بەیانی بینەرانی گەلی کوردستان باش. سپاس. کەمپینی ئەم شارە مەشێوێنن لەلایەن کۆمەڵەیەک چالاکوانی مەدەنی بە دیاریکراوی لەلایەن ڕێکخراوی لاوانی سۆسیال دیموکراتی کوردستان، ڕێکخراوی لاوانی سۆسیال دیموکراتی کورد لە شاری سلێمانی لە سۆنگەی خەمخۆریمان بۆ ئەم شارە ڕامانگەیاندووە. کەمپینەکە ئامانجی سەرەکی ئەوەیە کە دیاردەی سواڵکردن و لابردنی قەرەجەکانی سەر شەقام و ترافیکەکانی شاری سلێمانی نەمێنێت و ئەم کەمپینە لە ڕۆژی شانزەی تەمووزەوە ڕامانگەیاندووە. ڕاستی لەگەڵ ڕاگەیاندنی کەمپەینەکە سەردانی لایەنە پەیوەندیدارەکانی شاری سلێمانیمان کرد لە سەراسی یان بە خود هەمویان ئاگدار بوون پارێزگاری سلێمانی ئاگدارە بەڕێز قایمقام و لیژناو بەشەکانی قایمقامیەت ئاگدارە و پۆلیسی سلێمانی دادگای سلێمانیش بە سوپاسەوە چەند ڕۆژێک دوای ڕاگەیاندنی کەمپینەکە ئێمە سەردانی بەڕێز بەڕێوبەری پۆلیسی سلێمانیمان کرد بەڕێزیان یەکێک بوو لەو خەمخۆرانەی کە ڕاستەوخۆ لەگەڵ ڕاگەیاندنی کەمپینەکە لەگەڵمان هاتە سەرخەت و پشتیوانی سەرەکیمان بوو و هەر دەستبەجێ لە کاتی ڕاگەیاندنی کەمپینەکە و لە کاتی سەردانەکەمان بۆ ئەوێ ئێمە feedback ی ڕاستەوخۆمان وەرگرت بەڕێزیان دەستبەجێ هێزەکانی پۆلیسی ڕاسپارد مەفرەزەکانیان بۆ ئەوەی لەسەر شەقام و ترافیکەکان ئەو سواڵکەر و قەرەجانە دەستگیر بکەن کە لە ژێر ناوی کاسپیکردن لە ژێر ناوی کلێنس فرۆشتن کە کاری نەشیاوەکەن و بوونەتە هۆی بێزارکردنی هاوڵاتیان و بە تایبەت لە دەروازەی شاری سلێمانی کە دووڕیانەکەی سەرچنارە لەوێ ژمارەیەکی زۆریان لەوێ بوون بە ڕادەیەک بە پێ و بەڵگانەی کە لە لای ئێمە بوو وەک چۆن بەڕێزانی پۆلیسمان ئاگادار کردەوە قەرەج هەبووە دەستگیر کراوە یاخۆد قەرەج هەبووە بووەتە هۆی بێزارکردنی هاوڵاتیان بە شێوازێک کە لە پێناو پەیداکردنی بڕێک پارە کە بە زۆریش لێی وەرگرتووە چەندین گێچەڵی سێکسی و چەندین گێچەڵی خراپی پێکردووە و بەپێی ئەو بەڵگانەی کە هەر لە لامان بووە قەرەج هەبووە دەستگیر کراوە مانگی دە ملیۆن دیناری پەیا کردووە ئەمەش ئەوە ئەسەلمێنێت کە ئەوانە کاسپی ناکەن ئەگەرنا ئێمە دژی هیچ کەسێک نین کە لەسەر شەقامەکان یاخود لە شوێنە گشتیەکان کار و کاسبی خۆی بکات و بژێوی خۆی دابین بکات، بەڵام تەنها لەگەڵ ئەوەین کە لەگەڵ ئەوە نین کە کەسانێک کاری نەشیاو بکەن و ببنە هۆی بێزارکردنی هاوڵاتیان و سیمای ئەم شارە تێکبەن. بەداخەوە ئەو کەسانەی کە لەسەر شەقام و ترافیکەکانن بەشێکی زۆر زۆر کەمیان هاوڵاتیانی شاری سلێمانین و ئەکرێ بڵێم کوردیشن خەڵکی ناوچەکانی تری ناوەڕاست و باشووری عێراقن و خەڵکی دەوروبەری هەرێمی کوردستانیشن لێرە لە وەرزێکی دیاریکراو بەتایبەت کۆئەبنەوە و بەم شێوەیە دەبنە هۆی بێزارکردنی هاوڵاتیان. لەگەڵ سەردانەکەمان بۆ لای بەڕێز بەڕێوبەری پۆلیس و ڕاسپاردنی بەڕێزانی پۆلیسی نەهێشتنی تاوان و و هاتنە سەرخەتی مەفرەزەکانیان دەست بەجێ ئەوان لە دوای سەردانەکەمان هەر ئەو ڕۆژە مەفرەزەکانیان دەرکرد و بەشێکی بەرچاو لەو سواڵکەر و قەرەجانەیان دەستگیر کردووە ئەوان لەبەر ئەوەی هاوکاری ڕاستەوخۆمان بوون و جیهەتی تەنفیزیشن توانیویان ڕۆڵی باشیان هەبێ لە پشتگریکردنی کەمپینەکەمان و لە دوای ئەوەش ئێمە سەردانی بەڕێز سەرۆکی دادگای تێڵچوونەوەی سلێمانیمان کرد لە ڕۆژی 18 ئاب واتە هەمووی چەند ڕۆژێک لەمەو پێش بەڕێزیشان سەرۆکی دادگای تێڵچوونەوەی سلێمانی پشتیوانی سەرەکیمان بوو و ڕایگەیان ئێمە پشتیوانی لە هەر جۆرە کارێک ئەکەین کە بۆ خزمەتی هاوڵاتیانی شاری سلێمانی بێ بە ڕادەیەک کە ئەوانیش سەرۆکی دادگا دادوەرە بەڕێزەکانی ڕاسپارد لەمەو بەدوا دەست توندتر دابگرن لە سزادانی ئەو قەرەج و سواڵکەرانەی کە دەستگیرەکرن بە شێوازێک کە بڕی غەرامە و شێوازی تەوقیفکردنیان زیاد بکرێت بۆ چەند هێندە چونکە لە هەرێمی کوردستان تا ئێستا یاسایەکی تایبەت نییە کە بتوانرێت سزای یاسایی و توندی ئەم کەسانە با کە لە ژێر ناوی سواڵکردن و و بە ناوی قەرەجەوە لەسەر شەقام و ترافیکەکانن لە هەر شوێنێک بن. دەستان خۆش بێت کاک سەرکەوت دێمە لای بەڕێزت ئەمە باسێک لەوە بکەین کە پێش ئەوەی کە ئەم کەمپینە ڕابگەیەنرێت هیچ یاسایەک هەبووە تایبەت بێ بە نەهێشتنی ئەم سواڵکەرانە لەسەر شەقامەکان؟ ئەوەی لەم کەمپینە گرنگ بوو بەڕاستی تەنسیقی بەینی دادگا و کەمپینەکە بوو کە ئەو چوونە لای سەرۆکی دادگا بەوەی کە معاناتی ئێمەیان گەیان کە ئێمە یعنی بەردەوام ئەو خەڵکانەمان گرتووە بەڵام بەند دەکران بۆ ماوەیەکی کەم ڕۆژێک دوو ڕۆژ کابرا کە بیزانایە مودەی بەندکردنەکەی کەمە دووبارە دەستێ کردەوە بە سواڵکردن بەڵام ئێمە کارێکمان کردووە سەرەتای ئیشکردنەکانیشمان هەروا بوو هەچ کەسێکمان گرتبێ لەسەر هەچ بابەتێکی یاسایی بێ لای خۆمان داتا و زانیاریمان بۆ پڕ واتای کردۆتەوە. لێکۆڵینەوەتان کردووە لەوەی ئەو کەسە ژیانی چۆنە بەڵێ بارودۆخی چۆنە بەڵێ. بەڵێ ئینجا ئەوەی تر کە باسی داتاکەم کرد موختەسەر موفیدی ژیانەکەی و ڕەسمی بە چەند شێوەیەک ئەگیرێت و لای ئێمە ئەبێ پێشتریش ئێمە ئەو حاڵەتانەمان ئەکرد کە ئەگەر یەکێک ئەگیرا بە سواڵکردن یا بە بابەتێکی تری بەدڕەوشتی ئێمە ئەو نوسخەیەمان ڕاکێشا بۆ دادوەر کە ئەمە لە فڵان مانگی ئەم ساڵە گیراوەتەوە لەسەر هەمان بابەتی یاسایی دواتر ئازاد کراوە هەندێک لە دادوەرەکان ئەمە ئەبوو بە پێشینەیەک بۆ کەسەکە ئازادیان ناکردن و ڕەوانەی دادگاکانیان نەکردن بۆی سزای یاسایی خۆیان سزاکان وەربگرن. چی بوون کاک سەرکەوت؟ بەڵێ؟ سزاکان چی بوون بۆ ئەو سزاکان کەسانە؟ بابەتە یاسایەکان دیاری کردووە، بەڕاستی ئێستا ئەوەی سواڵکردن و شتەکە نەتیجەکەی هەر غەرامەیە، بەڵێ. بەڵام ئەگەر بێتەوە و کەسە تکراری کاتەوە بۆ جارێک و دوان و سیان و بەڵگەی تاوان کە پێشینەیان وەرەگرن و سزاکانیان ئەنووسن بخرێتەوە بەردەمی دادوەر، دیارە ئەو دادوەرە بەڕێزەکانیش هەندێکیان وەک پێم وتی ڕەوانەی ئەکا بە بەندی بۆ دادگای تایبەتمەند تر دادگاکە سزایە ئایا مانگێکە سێ مانگە شەش مانگە بەپێی ئەو بابەتە و ئەو مەلەفەی کە لەبەر دەستی دادگایە. بەڵێ دەستان خۆش بێت. کاک دلێر ئەمەوێ باسێک لەوە بکەین ئەو کەسانەی کە لەسەر شەقامەکان بژێوی ژیانیان پەیاکەن ئەمانە چی ئەمانەش سزاکان ئەیانگرێتەوە کەمپینەکەی ئێوە کار لەسەر ئەمەش ئەکات یاخود ئەوانە کێشەیان نییە؟ بەڵێ. نەخێر کۆژین خان ئێمە وەک ئاماژەمان پێدا لە هەموو دنیا وایە شێوازی کار و کاسپی جۆراوجۆرە ناتوانرێت تۆ ڕێگری لە کەسێک بکەی کە لە ترافیکێکا گوڵ ئەفرۆشێک یاخود لە ترافیکێکا ئاو ئەفرۆشێت و بژێوی ژیانی دابین ئەکا بەڵام شێوازی کارکردنەکە جیاوازی هەیە کاتێک هاوڵاتیەکی بەڕێز کە سەربەرزانە لە شەقام و لە ترافیکەکان کاسبی و بژێوی ڕۆژانە دابین ئەکات بووەتە هۆی ئەوەی کە بتوانێ ماڵ و مناڵەکەی لەو ڕێگەیەوە بژیێنێ یاخود داهاتێکی تایبەت بۆ خۆی پەیدا بکا، ئەمە لە لای هیچ کەسێک گرفت نییە و لە لای بەڕێزانی پۆلیسیش تا ئێستا هیچ کێشەیەکی نەبووە. بەڵام کاتێک کە ئەبینی کەسانێک لە ژێر ناوی کاسبیکردن ئەبنە هۆی بێزارکردنی هاوڵاتیان، ئەمە ئامانجی کەمپەینەکەی ئێمە بووە. کەمپەینەکەی ئێمە هەر لە ژێر ئەم ناوە بووە، کەمپینی ئەم شارە مەشێوێنن، لە پێناو ئەوە بووە ئەو سواڵکەر و قەرەجانەی کە لە ترافیکەکانن و بەتایبەت دووڕیانەکەی سەر چنار و بەتایبەتیش لە هەمان کاتا لە هەندێ شوێنی تر لە سەر شاڕێی سەر چنار لە بەردەم ئوتێل مەموزین و ئەو ناوچانە کۆمەڵێکن بە شێوازێک کۆبوونەتەوە دیارن ئەمانە باندن ئەمانە کەسانێکیان لە پشتە کار و کاسپیان پێوە ئەکەن بە ڕادەیەک ئەم کەسانە زیاتر کە هەمویان لە ڕەگەزی مێن لەلایەن کەسوکارەکانیشیانەوە ڕۆژانەیان لەوێ دائەنرێن هەتا درەنگانێکی شەو دەمێننەوە، ئەوان بە هەچ ڕێگەیەک پارە پەیاکەن گرنگ نییە، گرنگ ئەوەیە پارە داهاتێکی زۆر بۆ خۆیان پەیدا بکەن، ئەوانە کێشەکانی ئێمەیە و بەڕێز کاک سەرکەوتیش دوێنێ بەڕێزیان ئێمە ئەنجامی کەمپینەکەمان ڕاگەیاند لە دوای ئەوەی کە زۆر ئەنجامی باشی هەبوو، بەڕێز کاک سەرکەوتیش وەکو بەڕێوبەری ڕاگەیاندن و پەیوەندییەکانی بەڕێوبەرایەتی پۆلیسی سلێمانی و هاوکاتیش وتەبێژی پۆلیسی سلێمانی لە کۆنگرە ڕۆژنامەوانیەکە بوو، بەڕێزیشیان ئەو ڕاستیان خستە ڕوو کە تەنها کەمپینەکەی ئێمە نییە بێزاری دەرەبڕێ، بەڵکو زۆرێک لە هاوڵاتیانی ئەم شارە بێزار بوون. بڕوا بکە ئێمە سەردانی دامەزراوەی پەیوەندیدارمان کردووە بۆ ئەم بابەتە. لێپرساوی ئەو شوێنە لە هەموو کەس زیاتر هەستی بە معاناتەکە کردووە، بەڵام لەبەرئەوەی کە یاسایەکی تایبەت نییە لە پەڕلەمانی کوردستان یاسایەک دەرنەکراوە بۆ ئەوەی سزای توندی ئەم کەسانە با یاخود یاسایەکی دیاریکراو کە باس لە ئەوندە مانگ بەندکردن یاخود ئەوندە غەرامە بکات ئەمانە بە کەفالەتێکی کەم قەرەج سواڵکەر هەبووە دەستگیر کراوە بە قەرەجی بە کەفالەتی 100 هەزار دینار ئازاد کراوە لە دوای ئەوەی کە بەڕێزانی پۆلیس گەشتوونەتەوە دامەزراوەکەیان ئەوان چوونەتەوە سەر شەقامەکەیان یاخود هەر لە بەردەم دادوەر ئاماژەی بۆ یاوە جا 100 هەزار چییە من بە ڕۆژێک پیاکەمەوە. بەڵام لە سەردانەکەمان بۆ لای بەڕێز حاکم جاسم ئەوەی دووپات کردەوە و هەر دەست بەجێ دادوەرە بەڕێزەکانی پەیوەندیداری ڕاسپارد لەمەو بەدوا ئەگەر سواڵکەر یاخود قەرەجێک دەستگیر کرابێت لەمەو پێش شێوازی سزادانی بۆ نموونە بە بڕی 200 هەزار 500 هەزار غەرامە یاخود کەفالەت ئازاد کرابێ لەمەو بەدوا زیاتر بکرێ بۆ چەند هێندە بە ڕادەی 4 ملیۆن دینار و 5 ملیۆن دینار و ئەگەر شێوازی ڕاگرتنیشیان لەناو زیندانەکان بۆ دوو ڕۆژ سێ ڕۆژ بووبێت لەمەو بەدوا کەمتر لە دە ڕۆژ نەبێت و زیاتر بێت لە دە ڕۆژ بە شێوازێک کە ئەمانە نەتوانن بەو ئاسانیە بچنەوە سەر شەقامەکان. کەمپینەکە لە شانزەی تەمووز ڕامانگەیاندووە هەتا ئێستاش بەردەوامە. ئەم کەمپینە تەنسیقێکی باشی هەیە و هاوکاری باشمان بەڕێوەبەرایەتی پۆلیسی سلێمانییە و لەسەر ئاستی پارێزگاری سلێمانی و قایمقامیەت و لیژنە هاوبەشەکان و و بە سوپاسیشەوە هێزەکانی ئاسایشیش لەگەڵمانن، واتە هاوڵاتیانێکی زۆریش لە ڕێگەی سۆشیال میدیا کە ئێمە کەمپینەکەمان ڕاگەیاند پشتیوانی سەرەکیمانن و ئەوان ئێستا بوونەتە ڕۆڵگێڕی کەمپینەکەش بە شێوازێک کە ڕۆژانە ڤیدیۆ و فۆتۆی هەر دیاردەیەکی لەو شێوەمان بۆ ئەنێرن کە لەسەر شەقامەکان هەیە بەڵام دەرفەتە لێرەشەوە دووپاتی بکەمەوە کە بەڕێز کاک سەرکەوتیش لێرەیەوە تەنسیقیشمان کردووە پێشتر و هەر بەردەوام ڕاشیان گەیاندووە کە ئەوان بەردەوام ئەبن، ئێستا کەمێکیان ماونەتەوە زیاتر بە شەو دەرەکەون لە ترافیکەکان و لە سەرچنار کاک دلێر ویستم باس کاری خراپەکەن. دەستەکانە خۆش بێ ویستم باسی ئەوە بکەین لەگەڵ کاک سەرکەوت کاک سەرکەوت ئەو سواڵکەرانەی کە بە شەوا دەرئەکەون ئیجرائاتەکانی پۆلیس چی ئەبێت بۆ ئەوان ئێوە لە شەویشدا دەرچوونەکانتان هەیە و لێکۆڵینەوە بکەن کە ئەو ئێمە سواڵکەرانە لەوێن؟ ئەوانەی کە بە شەوان دەستگیریان کەین گومانی زیاترمان لەسەری بێت چونکە بە شەو خەڵک نایەتە دەرەوە بۆ سواڵکردن دیارە بۆ بابەتێکی ترە و بۆ ئەوەیە کە تەنسیقا لەگەڵ کەسێکایە لەگەڵ شۆفێرێکە بۆ کارێکی بەدڕەوشتی یا بۆ کارێکی نایاسایی بۆیە لێکۆڵینەوەکان لە شەوە لەلایەن دادگاشەوە قورسترە بۆ کەسەکان کە دەستگیرەکرێن ئەگەر درەنگانێکی شەو بێ یا کاتەکان کاتی ئەوە نەبێت کە خەڵک ئیسراحەتە کاو لە ماڵەوەیە ئەوە لێکۆڵینەکان بە جۆرێکی ترە چونکە ئێمە گومانی شتی تریان پێ بین بۆ نمونە خەڵکمان گرتووە مادەی هۆشبەری پێ بووە هەر ئافرەتیش بوو ئێرانی بووە گرتومانە مادەی هۆشبەری پێ بووە تەنسیقەکەن بە تەلەفۆن کەسێک کەیان ناسێ دەڵێ سەعات ئەوەنگە ئێمە ئەوێوە بالفعل بۆ ئەویش باشە بە سەیارەکە ڕوا و ترسی نیە ڕەنگە لەوێ بیاتە دەستی و بڕوا ئەمانە هەمووی هەیە ئێمە چاودێریمان کردوون تەنانەت چاودێری ئوتێلەکان و مۆتێلەکانمان کردووە کە ئەو کەسانەی یەن لە ئێران و یا لە جنوبەوە چەند ڕۆژ دەمێننەوە بۆ چی یەت کاری چییە کارمەندمان هەیە بۆمان داناون کە ئەچنە بازاڕ خەریکی چییە بن ئەمە بەڕاستی چاودێریی وردیەوێ ئەوە نییە کە خەڵک سێرەکای تر ئەم کەسە بینن لەسەر شەقامێ مەوامان کردو کە بزانین شوێنی نیشتەجێبوونیشیان کێیە؟ بەیانیان ئێمە نوسخەیەک لە لەوەی ئوتێلەکانمان بۆیە ئەو چەند کەس لەو ئوتێلە دابەزیوە، خەڵکی کوێیە، موالیدی چەنە، ئایا چەند ڕۆژ ئەمێنێتەوە؟ ئەمە بەشێک هەیە چاودێرییەکە. کاک سەرکەوت هێڵی گەرمیشتان هەیە بڵێن کەسێک هێڵی ئەگەر گەرممان هەیە بیانبینێ بەڵێ پەیوەندیتان پێوە بکات؟ چوار پێنج ژمارەمان هەیە هێڵە گەرمەکانی نێشتنی تاوان، سەنتەری ئەتوانی ڕێکخەری ئاماژەی پێ پەیوەندییەکانمان ببەیت؟ هەیە. ئێمە بەڵێ. ژمارە سەدمان هەیە خە ئەو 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 کەسانەی کە لەوێن 24 کاتژمێر ئاگادارن و بەخەبەرن بۆی کە زانیاریەکان بن بە لایەنەکانی تر بەڕاستی سنتەری ڕێخەری پەیوەندەرەکان سنتەرێکی چالاکە زۆر بەدەم هاوڵاتیانەوە یعنی گە تۆ کێشەیەکت هەبێ نەزانی پەنابەری بۆ کوێ ئەوان کێشەکەت بۆ سەهلەکەن بۆ نمە ئاگرکەوتنەوەیە ژمارەکەی نازانی یا ڕووداوێکت دیوە لێ هەواڵێ بی سنتەری ڕێخەری پەیوەندیەکان تایبەت بەم بەمەی کە ئەم دیاردەی سواڵکردن نەهێڵرێت تایبەت نییە ژمارەکە بەوە بۆ هەر ژمارەیەکی بکەی ئێمە وەک پێم وتی بەڵام ژمارە سەت سەرەکیترین ژمارەیە کە ئەتوانێ پەیوەندی بە لایەنی پەیوەندیدارەوە بکا بۆ نمونە 105 یشمان هەیە نەهێشتنی تاوانە 104 مان هەیە براکانم لە پۆلیسی فریاکەوتن 106 یشمان هەیە ئاسایشی سلێمانیە کە ئەوانیش هەماهەنگن لەگەڵمانە بۆ ئەو دیاردە نایاساییانە. دەستان خۆش بێت کاک دلێر با باسێک لەوە بکەین لە پێشتر ئێوە کە ئەم کەمپینە ڕابگەیەنن هیچ کەمپینێکی تر هەبووە تایبەت بێ بەم دیاردەیە و هۆکاری چییە کە کەمپینەکەی ئێوە جیاواز کاری کردووە؟ بەڵێ لە ڕابردووە هیچ کەمپینێک یاخود چالاکییەکمان نەبینیوە کە تایبەت بێ بە دژی ئەو دیاردە ناشرینەی کە لە ترافیک و شەقامەکان هەیە، بەڵام بەڕێزانی پۆلیس ڕۆڵیان هەبووە و بەردەوام دەستگیریشیان کردوون. ئەوەی کە زیاتر ئەم بابەتەی کردە دەنگۆیەک یاخود کردە ڕای گشتی ئەوە بوو کە ئێمە بە جدی هاتینە سەر خەت و پشتیوانێکی زۆرمان هەبوو و سەردانی مەیدانیمان هەبوو بۆ لای لایەنە پەیوەندیدارەکان و کەمپینەکەش بە شێوازێک بوو دوور بوو لە هەموو تێڕوانینێکی ئایینی و سیاسی و. کۆمەڵایەتی. تەنها لە پێناو خەڵک بوو، بە ئامانجی خزمەتکردنی ئەم شارە بوو و بیریشت نەچێ مەسەلەی سواڵکردن و قەرەج تەنها لە شاری سلێمانی نییە، ڕاستە. لە هەموو شارەکانی تری ئەی هەرێمی ئێوە کوردستان چیتان و کردووە کاک عێراقیش دلێر هەیە. بۆ ئەمە؟ بەڵام ئەوەی کە هەیە ئێمە لە شاری سلێمانی و ئەوەندەی پێ ڕاگەیشتووین و زیاتر با بڵێم ئاسانترە لە ڕووی تەنسیق و لە ڕووی سەردانەکانمان و لە هەمان کاتیشا ئێمە لە شاری سلێمانی زیاتر ئەم دیاردەیە کە بینیمان بوو بە هۆی ناشرینکردنی سیمای ئەم شارە وەکو کۆمەڵێک گەنج کە هاوکات لە شاری سلێمانیش نیشتەجێین و چالاکوانین لەم شارە دەستان و خۆش بێت. ئێمە خزمە دەکەین پێمان دەستان وابوو خۆش کە بێت. ئەمە خزمەتێکی باشە سوپاس بۆ خوا خزمەتەکەشمان ئامانجی خۆی پێکا لەبەر بەخۆشحاڵیەوە. ئەوە کە. کاک دلێر باست لەوە کرد کە لە شارەکانی تریش هەیە لە بەرنامەتانا نییە کە ئەم کەمپینە بەرنە شارەکانی بەڵێ. تریش بۆیە ئەم دیاردەیە نەهێڵرێت؟ خۆی لە ڕاستیا بۆ ئەوەی ڕاستگۆ بین ئێمە وەکو بەرنامە یاخود وەکو ئەوەی پلانمان دانابێ بیبەینە شارەکانی تری هەرێمی کوردستان نەخێر کەمپینەکە لە شاری سلێمانی بووە بەڵام ئەمە شارچێتی و جیاکاری نییە بەس ئەکرێ شاری سلێمانیش بکرێتە نمونەیەکی جوان بۆ شارەکانی تر ئەگەر دیاردەیەکی لەو شێوەیە هەبێ بنبڕ بکرێ خۆی لە ڕاستیا ئەوە ئیشی داواکاری گشتییە کە بەردەوام لەسەر خەت بێ بۆ ئەوەی سکاڵا یاخود ڕێوشوێنی تایبەت بگرنە بەر بۆ ئەوەی ئەم جۆرە دیاردانە و هاوشێوەی تر بنبڕ بکرێ و نەهێڵرێت، بەڵام ئەوانیش دیارە وەکو پێویست بەهۆی نەبوونی یاسایەکەوە دەستکراوە نەبوون، بەس کاتێک کە ئەبینێ شتێکی لەو شێوەیە ڕای گشتی لەسەر دروست دەبێت، لایەنە پەیوەندیدارەکانیش بەپێی دەسەڵات و بەپێی بڕیاری خۆیان ئەتوانن هەندێ ئیجرائات بکەن کە توندتر بێ بۆ سزادانیان. لەبەرئەوە کەمپینەکەمان کەمپینێکی باش بووە، خۆشبەختانە هەر کەسێکیش کە بینیوێتی یاخود هەر کەسێکیش کە زانیوێتی پشتیوانی لێکردووین، کاتێک کە دیاردەیەک ئەبێتە هۆی بێزارکردنی ژمارەیەکی زۆر لە خەڵکی، هەمووان بەلایانەوە گرنگە کە چارەسەر بکرێت، بەتایبەت کە ئەوان دەرگای ئوتومبێلیان کردۆتەوە سوار بوون لە کاتی وەستانی ترافیکەکە، ئەو قەرەجە کە لەوێ بوو یاخود ئەو سواڵکەرە کە لە ژێر ناوی سواڵکردن و کاسپی چۆتە ناو ئوتومبێلەکە بە شۆفێرەکەی وتووە گە پارەم نەیتی هاوارەکەم ئەڵێم دەستدرێژی کردووەتە سەرم یاخود شۆفێر وەستاوە دەستیان کردو بە گیرفانیا پارەیان بردووە شۆفێری بەڕێزەکە لەبەر حیا و حورمەتی خۆی نەیتوانیوە دوای بکەوێت یاخۆ سکاڵاش تۆمارەکات چی ئەکەیت شتێکی دیاریکراو نییە یاخود گەشتیاریەتە ئەم شارە بینە لە دەروازەکە بەم شێوەیە پانزە 20 کەس لەم شێوەیە بە دیاردەیەکی ناشرین ئەچنە نزیک ئوتومبێلەکەی و گێچەڵی پێ ئەکەن و ئەکێشن بە جامی ئوتومبێلەکە و هەندێکیشان زیانیان بە هاوڵاتیان گەیاندووە کۆژی خان کە پارەیان نەدراوەتێ زیانیان بە ئوتومبێلەکە گەیاندووە زیانی قوپاندویانە یاخۆ ڕوشاندویانە ئەمانە هۆی بێزاری زۆری هاوڵاتیان بوون و ئێمە ئەوەشی کە مای خۆشببختانە بووە لامان کەمپینەکەمان مەیدانی بووە. کاتێک کە بەڕێزان لە هێزەکانی پۆلیسی نەهێشتنی تاوان مەفرەزەکانیان دەرکردووە، یەکێک نوێنەرەکانی ئێمە لە ترافیکێکا وەستاوە مەسەلەن بەشدار بووە، ئایا ئەمانە چۆن بوون؟ بڕواکەی ئەو ڕۆژەی کە یەکەم جار هەڵمەتی دەستگیرکردنیان ئەنجام درا، لەگەڵ زانیان بەڕێزانی پۆلیس دێن، ڕایانەکرد بۆ کۆڵانەکانی ئەو ناوچەیە بۆی خۆیان بشارنەوە. دەستەکانتان خۆش بێت کاک سەرکەوت با باسێک لەوە بکەین بەدەر لەوەی کە ئەم سواڵکەرانە لەسەر شەقامەکان ئەوەستن هەنێکی تریان هەیە لە دەرگای ماڵان ئەدەن ئەمە تا چەند ئەچنە ژوورەوە کۆمەڵە کاری نەشیاو ئەکەن ئێوە تا چەند ئیجرائاتەکانتان لەگەڵ ئەمانیشدا هەیە؟ خۆی کێشەکەی ئێمە لەوایە بەس سەر شەقامەکان نییە گەڕەکەکانیش ئەم بابەتانەی تیایە بەڵام سوپاس بۆ خوا ئێستا خەڵک ئاستی ڕۆشنبیری بەرزە یا دەرگایان لێ ناکاتەوە یا ئێستا بابەتی ترێ لە گەڕەکەکانە کە ئەنجومەنی گەڕەکەکە بزانێت چ ماڵێ فەقیرە خۆیان لە بینی گەڕەکەکە شتیان بۆ کۆکەنەوە هاوکاریانەکەن لەبەرەوەی ئەوەی ئەچێتە گەڕەکانەوە بێ بێ ئیسفادە دەرەچێ بەڵام هەندێکیان پەنا بنە بەرەوەی کە بزان ئەگەر لە دەرگا بن کەس چاودێری نەکات دەرگاکە بکاتەوە بتوانێت بچێتە ژوور و یا لە حەوشە شتێک بەرێ ئەم بابەتانەمان زۆر بووە بەڵام ئەویش هاوڵاتیان پەیوەندیان پێوە کردوین کە چەند ژنێک چوونەتە ماڵێکەوە یا چەند ژنێک لە گەڕەکە ئەگەڕێن گومانمان لێیانە ئەوانەشمان دەستگیر کردووە. واتە ئێوە لە کۆڵانەکان ناگەڕێن ڕۆژانە؟ بەڵێ هێزی نەهێشتنی تاوانمان هەیە، هێزەکانمان بە بەردەوامی ئەگەڕێن، وجودیان هەیە بە مەدەنی و بە جلی سەربازیشەوە، هەندێک کات مەفرەزەکانی نەهێشتنی تاوان بە ئۆتۆمبێلەکانەوە بە گەڕەکان ئەگەڕێن، هەر یەکە سنووری خۆی، چونکە ئێمە هەموو گەڕێکێک نووسینگەیەکی نەهێشتنی تاوانمان تیا داناوە. ئەوانە زانیاریان بۆ چێ خۆشیان کارمەندیان نیە بە پیادە بەو شوێنانەی کە بڵێن زیاتر گومانەکرێت کە حاڵەتەکانی دزی تیابێت چاودێریەکرێت. بەڵێ کاک سەرکەوت ئەمەوێ باسێکیش لەوە بکەین لە ئێستادا تاوان چۆنە و لە چ ئاستێکدا و تا چەند دیاردەی سواڵکردن کاریگەری هەیە لەسەر بڵێن تاوانەکان کە ئەکرێت؟ وەڵا تاوانەکان ئێستا گەر پێت بڵێم تاوانەکان لە ئاستێکی نزمایە پێش ئەم مانگەش هەر بە بۆنەی کەرەنتینە و ئەم ڤایرۆسی کۆرۆنایەوە ڕێژەی تاوانەکان کەم بوون بەڵام بەداخەوە ڕێژەی خۆکوشتنەکانمان زۆرن ئەویش بابەتێکا بێت دراسە بکرێ و لیژنەی بۆ تەشکیل کرد بزان هۆکار چیە چونکە لە دەسەڵاتی ئێمە نییە. دیاردەی سواڵکردن بەڕاستی بۆ بۆ تاکەکان خراپە یعنی مناڵێک کە کەیهێنە سەر شەقام تەمەنی شەش ساڵە یا پێنج ساڵە لە ئێستەوە وای ڕاهێنن کە فێری سواڵکردن بێ یا سەیری دایکێکا یا سەیری خوشکەکانێکا کە چۆن تەعامول لەگەڵ سایەقێ شۆفێرێکا کەن ڕەنگە بیر لەوە بکاتەوە ئەویش وا بکا ئەوانە بەڕاستی بەلای ئێمەوە ناخۆشە کە مێرمنداڵ و منداڵەکان بێنە سەر شەقام و داوای پارە لە خەڵک کەن و یا هەندێک کاری تر هەیە بیکەن ئەوانە تۆزێک ناخۆشە گینا گەورەکان چارەسەرەکەین ئێمە توانیمانە هەڵمەت بکەین کەسەکان دەستگیر بکەین زانیویانە کە لێرە ئیجرائاتەکان توندوتۆڵە بۆ نمونە چوونەتە هەڵەبجە لە هەڵەبجە گیراون چوونەتە کەرکک لە کەرکک گیران ئەچنەمانە گەڕۆکن و کاسپیەکەیان ئەوەیە. دەستەکانت خۆش بێت. ئەمەوێت کاک سەرکەوت وەکو دوام پرسیارم دوا قسەت چییە لە ڕووی ئەوەی کە ئێوە هەماهەنگن لەگەڵ ئەم کەمپینەدا؟ ئێمە نەک لەگەڵ کەمپینی ڕێکخراوی لاوان هەر کەسێ هاوکارمان بێ ئێمە بە بڵێن بە دڵێکی فراوانەوە لەگەڵیانە کارەکەین هەچ کەسێ زانیاریەکمان بات ئێمە بە دوایچین ئەگەر زانیارەکە گەشتینە نەتیجەش هەڵەش بێ ئێمە لە خەڵک زویر نابین زۆر سپاسی هاوڵاتیانەکەین کە بەردەوام پەیوەندیان لەگەڵمانایە چونکە بەڕاستی شاری سلێمانی تەنها بە پۆلیس و ئاسایش ناپارێزرێ ئەگەر یارمەتی هاوکاری و تاکەکانی شاری سلێمانی نەبێ بۆیە سوپاسیانەکەین و دەستان ئێمە خۆش بێت. بەردەوامین لە کاک کارەکانمان. دلێر دواوتەی تۆ چییە؟ دواوتەی من ئەوەیە سوپاسی تایبەتی هێزەکانی پۆلیس ئەکەم و بەڕێزان لە پۆلیسی نەهێشتنی تاوان و سوپاسی تایبەت بۆ بەڕێز بەڕێوبەری پۆلیسی سلێمانی کە هەر لە سەرەتاوە لەگەڵمان بوو و دەستخۆشیان سوپاس بۆ لێکەین. بەڕێز کاک سەرکەوتیش کە دەستان ڕۆڵی خۆش بێت. سەرەکیان هەیە، سوپاس بۆ هێزەکانی پۆلیس و تەواوی لایەنە پەیوەندارەکانی شاری دەستخۆشیان سلێمانی لێکەین. و ئەمەوێت دووپاتی بکەمەوە کەمپینی ئەم شارە مەشێوێنن لەلایەن ڕێکخراوی لاوانی سۆسیال دیموکراتی کورد لە شانزەی تەمووز ڕاگەیەنراوە، لە 21 ی تەمووز سەردانی بەڕێز بەڕێوبەری پۆلیسمان کردووە، پشتیوانی سەرەکیمان بووە، لە دوای دەستخۆشیان ئەوە لە لێکەین. هەژدەی مانگ، هەژدەی ئاب، سەردانی بەڕێز سەرۆکی دادگای تێهەڵچوونەوەمان کردووە بۆ ئەوەی زیاتر لەسەر بابەتەکە سوور بین و بەردەوام بین و کەمپینەکە ئەمڕۆ زیاتر لە مانگێکە بەردەوامە، هەتا ئێستاش هەر لە کار و چالاکی و بەدواداچوونەکانمان بە پشتیوانی دەستان هێزەکانی خۆش پۆلیس بێت. بەردەوام دەبین و لاوانی سۆسیال دیموکراتی کورد هەر کارێک کە بۆ خزمەتی چین و توێژە جیاوازەکان بێت بە ئەرکی سەرشانی خۆی دەزانێت و دەستان خۆش پێویستە بێت. لەسەر هەموومان هەموومان سەرکەوتوو بن. هێز و پۆلیس و ئاسایش بین بۆ خزمەتکردنی ئەم ئەم شارە بۆ هێشتنەوەی سیمای جوانی ئەم شارە کە موڵکی هەموومانە دیاردەی کۆمەڵایەتی و قێزەونی لەو شێوەیەش بێگومان. نەک بێزارییە بۆ ئێمە بۆ هەموو چین و توێژەکان بەڵێ. بێزارییە و دەستان سوپاسی خۆش بێت. تایبەتیش بۆ ئێوە بۆ هەموو ئەو زۆر ڕاگەیاندنە سوپاستان ئەکەین. بەڕێزانەشی کە لە کات سەرەتای کەمپینەکە تاوەکو ئێستا لەگەڵمان بوون هاوکار بوون بۆ ڕووماڵکردنی دەستان شێوازی خۆش بێت سپاس کارەکانمان. بۆ ئامادەبونتان سوپاس سپاس بۆ بۆ ئێوەش. سپاس بۆ زانیاریەکانتان ئێوەش. بە هیوای بەردەوامیتان سپاس بۆ بەڕێز دلێر کەمال ڕێکخەری کەمپەینی با ئەم شارە نەشێوێنین و بەڕێز سەرکەوت ئەحمەد بەڕێوبەری ڕاگەیاندنی پەیوەندیەکانی پۆلیسی سلێمانی کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لامان بوون بەڵێ ئازیزانم ئێستاش بابەتێکمان ئامادەیە لەسەر چێشتخانەکانی ABC و پزیشکێکی پسپۆڕ لەگەڵمان دەبێت باس لەوە دەکات کە ئێمە ئەچینە ئەو چێشتخانانە و بۆفیەی کراوەین چی بخۆین و وە چۆن بخۆین و چەند بخۆین با بێکەوە بینەری بین و دواتر بەردەوام ئەبین. ڕیستۆرانتە جیهانییەکە لە سلێمانی کرایەوە. دیمەنەکان ڕووێکی گەشی دیکەی سلێمانیت بۆ دەخەنە ڕوو. چەندین خۆراکی ڕۆژهەڵاتی و ڕۆژئاوایی لەم ڕیستۆرانتەدا هەیە. لە کۆتایی مانگی حەوتی ئەمساڵ ئەم ڕێستۆرانتە کرایەوە کە براندێکی جیهانییە و لە چەندین وڵات لقیان هەیە، لقی سەرەکیان لە وڵاتی ئەمریکا و دواتر لە هۆڵەندا و لە دوبەی و لە هەرێمی کوردستانیشدا لە هەولێر و. لە سلێمانی لقیان هەیە. خواردنی عێراقی و سووری و لوبنانی و تورکی و ئێرانی و ئیتاڵی لە ڕیستۆرانتەکەدا هەیە و بەشی ستێک و فاستفودیشیان هەیە. بازاڕکردنیان ڕۆژانەیە و زیاتر پشت بە بەرهەمە خۆماڵییەکان دەبەستن. شێفەکانیشیان سەرجەمیان شێفی بەناوبانگن و خاوەن بڕوانامەی ئەکادیمین. یانی وابزانم یانی نەگو ڕێکلامە ئەم حەقیقەتە واقعە یانی ڕێنما جێبجێ دکن حەسب مواصفات و حەسب تندرست یانی تندرستی دەمامک بێ دەمامک کەس ئیش ناکەی بێ دەستکێش کەس ئیش ناکەی بێ کلااو کەس ئیش ناکەی. جگە لە خواردن دەتوانی چێژ لە موقەبیلات، سەوزەی هەمەجۆر، شیرینی، ئایسکرێم و چەند بابەتێکی دیکەش وەربگریت. لەگەڵ میوانەکانت پشوویەکی باش بدەیت و چێژ لە کاتەکانت وەربگریت. هەموو خواردنەکانمان زۆر بەدڵ بوو مەتعەمی چەنا جۆر مەتعەمی لێیە زۆر خۆش بوون و هەروەها خزمەتگوزاریەکی زۆر باشی هەیە و زۆر جیاوازیە لەگەڵ ڕێستۆرانتەکانی ترا شوێنێکی زۆر زۆر خۆشی هەیە و زۆر بەدڵمان بوو. لێرە منداڵەکانیش لەیاد نەکراون، بۆ هەندێک بۆنەش شوێنی تایبەتیان هەیە. لە سەعات دوانزدەی نیوەڕۆ تاوەکو یانزدەی شەو بە بەردەوامی بۆفیەکانیان کراوەن و خواردنی نوێ و فرێش پێشکەش دەکرێت. بەڕاستی ئەم شوێنە زۆر خۆشە لە هەموو ڕوویەکەوە زۆر باشە ئەوەی حەزت لێیە لێرە هەیە خزمەتگوزارییەکی زۆر باش زۆر پاک و خاوێنن جۆرەکانی زۆر باش و خواردنەکانیشیان زۆر خۆشن، لە دەرەوەی وڵاتیش نەڕۆیشتوومەتە ڕێستۆرانتی لەم شێوەیە. بۆ ئەوەی کە چێژ لە خواردنەکانی ئێرە وەربگرین و بەبێ ئەوەی هیچ گرفتێکی تەندروستیمان هەبێت، ئەمڕۆ دکتۆر سیروان عەبدوڵا کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی خواردنن لەگەڵ ئێمە ئامادەن زانیاریمان ئەیاتێ لەسەر ڕۆشنبیری تەندروستی خواردن. لەگەڵمان بن. دکتۆر گیان سڵاو لێ بێت. سڵاو. بەخێر بێی. زۆر سپاس. مەمنون. تۆ باشی؟ بەخێر بێیت. سەرچاو. زۆر سپاس. سپاس ئێوە. مەمنون. سپاس دەکەم. دکتۆر کاتێک کە یەکێک یەتە ئێرە دوو کاتژمێر بۆی هەیە لێرە بمێنێتەوە. ئەم دوو کاتژمێرە چی بکەین بۆ ئەوەی کە بەبێ گرفت بۆ ئەوەی کە خواردنێکی تەندروست بخۆین؟ پێناسەی خواردن و تەندروست زۆر گرنگە خەڵک بیزانێ. یەکەم خواردن زۆر هەڵەیە من هەموو جۆرە خواردنێک بە یەک چاو بیبینم بڵێم ئەمە خواردنە. زۆر گرنگە بۆ خەڵک بزانێت کەوا خواردن پێڵێن biological information یعنی تۆ ئەمە زانیاریەکە مەعلوماتێکە ئەیەی بە لەشی تۆ و ئەمر بە لەشی تۆکەی چی بکا و چی نەکا چ هۆرمۆناتێ ئفراز کا چ هۆرمۆناتێ ئفراز نەکا. دکتۆر کاتێک کە سەرەتا ئیتە شوێنێکی ئاوا یان ئەتەوێت دەست بکەی بە خواردن سەرەتا پێویستە چی بخورێت باشە ئایا گەرمی یا بڵێ خواردنە گەرمەکان وەکو سوپ بخورێ یاخود وا پێویستەکان مقەبیلات بخورێ؟ دایم ئەبێ بە خواردنی سارد دەست پێ بکەیت بۆچی؟ ئێمە دایم زەڵاتە ئەخەینە دواوە چونکە تۆ زەڵاتەکە شتێکی تەندروستە و زەرورە تۆ نابێ سارد و گەرم تێکەڵ کەی سارد و گەرم بۆ مەعیدە سارد خوێن هێنەرەکان بۆ مەعیدە تەسکەکاتەوە خوێن کەمتریە بۆ مەعیدە لەبەرئەوە مەعیدە درەنگتر خواردن هەزمەکا گەرمی بە عەکسەوە بۆیە خەڵک ملاحەزەی کردوە دوای خواردنی قورس مەسەن چایەکی گەرمە خوا دایم گەرمی وا لێکا خوێن زیاتر بێ بۆ مەعیدە بۆی خواردنەکە هەزم کا لەبەرئەوە وە سپاسی ڕێستۆرانتی ئەی بی سی ئەکەم لە قەیوان پڵەس مۆڵ کە بەڕاستی خزمەتێکی گەورەیە بۆ ئەم شارە تۆ مەوزوعی بوفێ سیستمی بوفێ شتێکی خۆشە پێش هەموو شتێک سوودەکانی چییە حریەت مرۆڤ لەوەتی لەدایک بووە ئەوەی کە دڵ حریەتی ئارەزووی هەیە. ئەکا لە خواردنا هەیە لێرە. بێجگە لەوە بەڵێ. من خۆم بە دەست خۆمە چ خواردنێ بخۆم جاری وایە ئێمە لە ڕێستورانتێکی تر تەبەقێ خواردن داوا ئەکەین بەڵێ. لەوانەیە سێ چوار شتی تیابێ حەزم لێ بێ یەک دوانی کەی تیابێ حەزم لێی نەبێ ئەوە ئەمێنێتەوە بەڵام هەر وەکو پارە لەسەر تۆ حسابە بەڵام سیستمی بوفێ بە دەست خۆتە تۆ دێی لە پێشا ئەم خواردنە ئەخۆی چەنی لێ ئەخۆی ئەمەی تریان ئەخۆی چەنی لێ ئەخۆی ئەوی تریان ئەخۆی چنی لێ ئەخۆی و ئینشەڵا ئەمڕۆ ئەتوانین بۆ خەڵکی باس کەین بە شێوەیەکی زانیاری ئەوەی مناڵە چی باشە چی خراپە ئەوەی گەنجە چی باشە چی خراپە. ئەوەی قەڵەو ئەیە خۆی زەعیفێ چی بخوا، ئەوەی زەعیفە بێ خۆی قەڵەو ئەوانەی کا کە چی بخوا، تەمەنیان هەیە چی ئەوانەی بخۆن. بەتەمەنن چی زیاتر بخۆن، ئەوانەی زەخت و شەکرەیان هەیە چی بخۆن و چی نەخۆن، ان شاء اللە هەمووی بە تەفسیل بۆ دەست خەڵکی خۆش باس دکتۆر دەکەین. بە پراکتیکی بڕۆین خواردنەکان بێنین ئەوەی کە سەرەتای مامانەوێ دەست پێ بکەین بە خواردنی با بڕۆین بێنین. بە بۆچوونی من لە فەرموو پێشا دکتۆر بچین گیان. بۆ لای زەڵاتەکە. دروستە. زەڵاتە هەیە زۆر تەندروستە، زەڵاتە هەیە کەمتر تەندروستە، زەڵاتە ئەکەوێتەوە هەیە سەر زۆر پێکهاتەکانی تەندروست نیە. بەڵێ کە لێی ئێستا بۆ نموونە خەڵک یەتە ئێرە چوار هەشت زەربی سێ کە 24 تەبەق زەڵاتە هەیە 24 نوع زەڵاتە هەیە ئێستا بۆ یەکێکی وەکو من کە من تەمەنم 56 ساڵە باش چی بۆ من باشە یەکەم من پێشەوە هاتم سەیری شتەکانم کرد لەم 24 تەبەقە هەر هەمووی تەندروستە دوو شت نەبێ کە گەنمە شامی تایە گەنمە شامی نشاستەی گەنمە شامی ئەگۆڕێ بۆ چۆری لەسەر جگەر. دەست خۆش دکتۆر تاو گەڕێنەوە بۆ دەستپێکردن شتێکی باش. دکتۆر ئێستا ئەم خواردنەی ئەم ببوورە ئەم زەڵاتەی کە لەبەر دەستی ئێمەیە بۆچی بە منە ئەوەی من زیاتر بێ لەوەی تۆ یەکەم جەنابت کە نووسری لەشی جەنابت وزە زیاتر سەرفەکە پێویستی بە وزە زیاترە وامێ ئێمە ئەبێ حسابی ئەو بکەین من کە ئەم ژەمەم خوارد ئیتر ئەبێ هەتا ئێوارە هیچی تر نەخۆم وەکو وایە لەشی من سارێکە چەند بەنزینی تێکەم بۆی هەتا ئێوارە بەشم کا برسیم نەکا ئەنجا یەک شتی زۆر گرنگ هەیە چنور خان من کە ئەم خواردنەم خوارد ئەبێ دە دەقەیەک دانیشم ئیسراحەت کەم مەعیدەم وردە وردە هۆرمۆناتی هەزم ئیفرازەکە ئەنزیماتی هەزم ئیفرازەکە مەجال بم بە مەعیدەم وردە وردە خۆی ئامادەکات. لە دوای دە دەقە ئەنجا ئەتوانین بڕۆین سوپەکە بێنین. ئەمە ئەمە نیسکە نیسکە نیسک شتێکی باشە سوپیش چنۆر خان شەرت قابەکە پڕکەیت دروست بای ئەوەندەی کە شتێکی گەرم بی بە مەعیدەی خۆت وردە وردە هۆرمۆناتی تر ئیفرازکا خۆی حازرکا بۆ خواردنی قورس. قارچکەکە بۆ نەخۆشی شەکرە باشترە نیسک بەسوودە بەس بۆ ئەوانەی شەکرەیان هەیە نیشاستەی زۆرە لەبەرەوە ئەوانەی زەخت و شەکریان هەیە سوپی قارچکەکە بخۆن باشترە ئەوانەی نەخۆشیان هەیە ئەوانەی کە کێشیان زۆرە ئەوانەی کە کێشیان زۆرە سوپەکە نەخۆن باشترە هەر نەیخۆن بەڵێ چونکە بایی خۆی هەر تۆزێ نیشاستەی تێیەکە بەڵام لە نیسکەکان نیشاستەکەی زیاترە. ئەمە وابزانم بەشی خواردنی شەرقیە یەکەم شت بریانی بریانی من زانی چێکم ئەڵێم گەنج بەتەمەن یان ئەوانەی زەخت و شەکرانیان بۆ گەنج ئەمە هەموو شتێکی ئەتوانێ بخوا ئەوانەی بەتەمەنن وەکو من هەوڵدەن برنجیانەی خۆن یان کەمی بخۆن بۆ جەنابت بۆ تێ برنجی تێکەی برنجت بۆ تێکەم بەڵام زۆر نەبێت چکە برنجی تری لێیە من برنج ناخۆم ئەوانەی زەخت و شەکران هەیە نابێ برنج خۆن برنج زەختیش و شەکرەش بەرز دەکاتەوە بەڵام بۆی هەیە گۆشتەکە بخۆن ئەم گۆشتە بۆ جەنابت دانێ چەور بێ بۆ من زۆر زۆر باشە بەبێ برنج جەنابت کە برنجت خوارد هەوڵدە گۆشتەکە چەور نەبێت زیاتر گۆشتێکە باش دەست خۆش ئەمە یەک هینە ئێرە برنج برنجی دەنک درێژ هەیە و خڕ هەیە بۆ زەخت و شەکر هەردووکی خراپە ئەوانەی نەخۆش نییە ئەتوانی هەردووکی بخوا ئەوەی قەڵەوە دەنک درێژەکە بخوا باشترە چونکە دەنک خڕەکە زیاتر قەڵەومانەکە بۆ جەناب حەز لە کامیانە تۆ ئەتوانی هەردووکی بخۆی دەنک درێژەکە بۆ دانا بەڵام سەیری کە چەند تیاکەم ئەنجا ئەبینی لە ئەخیرا قاپەکەمان چەند من تی ناکەم من با بڵێین ئەو کەسانەی کە بەتەمەنن یان زەخت و شەکریان هەیە برنجی دەنک خڕە تی ناکەین قەرە خەرمان لە برنج باشترە چونکە پرۆتینی زیاترە و فایبەری زیاترە. لەبەرەوە تۆزێ قەرەخەرمان زیاتر تێەکەین بۆ جەنابت. دەست خۆش. من ئەتوانم لەمە شانم تۆ ڕازم قاپەکەی من هەر گەورەتر و هەر گەورەتر ئەنجا تەمەن دەورە بینێ ئەنجا چێژ دەورە بینێ بە نسبەت منەوە کە حەز ناکەم چێشم زیاد کا قەرەخەرمان ناخۆم ئەگەر گوێ لە گوێ نێمە چێش ئەتوانم بیخۆم بەس ئەوانەی زەخت و شەکریان هەیە قەرەخەرمانەکەش نابێ بخۆن لەناو هەند لەناو خەڵکا باوە ئەڵێ قەرەخەرمان و ساوەر لە برنج باشترە ڕاستە باشترە بەس بۆ زەخت و شەکرە هەر هەمووی نیشاستەیە هەر سێکیان زەخت و شەکرە بەرزەکەنەوە. ساوەر. ساوەر زۆر زۆرم حەز لێیە زۆر بەڵام ناوێرم تۆ بیخۆ من نایخۆم نا ئەمەش هەر بۆ حەز لێ نییە تۆ نا باشە بەڵام بۆ خەڵکی ساوەر لە برنج باشترە خۆت ناتوانانی بیخۆی من نایخۆم من چکە من ئێستا نامی چێشم زیاد کات ساوەر چێش زیادەکە ئێنە سەر مریشک سنگی مریشک شتێکی زۆر تەندروستە بۆ زەخت بۆ شەکرە بۆ تەمەن بۆ گەنج بۆ مناڵ بۆ هەموو کەسێک ئەتوانێ بیخوا بەڵام بەهای گۆشتی سوور زیاترە وەک لە مریشک بۆت دانێم یا گۆشتی سوورە خۆی ئەگەر بە قسەم بکەی گۆشتە سوورەکە بخۆ. بە قسەی تۆ ئەکەم تۆ چی بڵێ من ئەوە خۆم. ئەمە مەقلوبەیە مەقلوبە شتێکی زۆر تەندروستە بەس بۆ ئەوانەی کە زەخت و شەکریان هەیە ئاگاداری برنجەکە بن یعنی کە تێیەکەن تێکە بەس برنجەکە کەمتر بێت ئەژینە شتەکانی کە هەمووی سەوزەیە زۆر تەندروستە گێزەرە باینجانە کوولەکەیە بیبەرە هەموو شتێکی باشە ئەمەش تێ ناکەی دکتۆر من تێی ناکەم من ئەچمە لای گۆشتە سوورەکە یاپراخ شتێکی زۆر تەندروستە بۆ چونکە حەتا ئەو کەمیەتە برنجەی کە تیایەتی ئەو زۆرە نییە وە سەوزەشی زۆر تایە بەڵام تۆ بۆت هەیە بیخۆی من نایخۆم بۆ زەخت و شەکرە خراپە بۆ ئەوانەی بە تەمەنن هەوڵدەن بیخۆن بە زەمەکەی بۆ منی دامەنێ ئەمە فاسۆلیایە فاسۆلیا شتێکی زۆر زۆر عجایبە دەردی خەڵکی سلێمانی فاسۆلیا حیاتەکە حیاتەکەی ئەرەوەڵا بۆ دانێم یەک تۆز یەک تۆز بۆ تۆ دانێم یەکی بەسەر دەست خۆش. با یەک شت زیاد کەم بۆ بەرنامەکەمان من keto ئەکەم لە keto یە فاسۆلیاشی تیا نییە نیسک و نۆکیشی تیا نییە چکە بایی خۆی نیشاستەی تایە لە keto یە ئەو شتانی تیا نییە تەنها زەڵاتە و گۆشت و گۆشتەکەش چەور بێت کەواتە ئەم ڕێستۆرانتە گونجاوە بۆ کەسانەش کە keto ئەکەن. keto ئەکەن. ئەرەوەڵا. کولەکە ئەنجا ئەمە من ناخۆم کولەکەیە دەست خۆش. کولەکە تۆ نایخۆی کولەکە زۆر تەندروستە بەس یەک شت ئاگادار بن لە بەڵێ. شلەیە کە دۆشاوی تەماتەی تێکرێت دۆشاوی تەماتە شەکری زۆرە نیشاستەی زۆرە ئەگەر بۆیان بکرێ خەڵک شلەکانیان بە تەماتە بەس بە لێنێن تەماتە. بەس بۆ ئێرە ئەوەی ئەیبینم دۆشاوە تەماتەکەی زۆر نییە یعنی شتێکی زۆر تەندروستە. کەباب. ئەمە کەبابە کەبابی مریشک. مریشکە هەندێک کەس کە حەزی لە گۆشتی سوور نییە ئەتوانێت کەبابی سپی بخوا بەڵام هەندێک کەس ئەڵێ ئەمە چەور نییە نەخێر کەبابی سپیش بێ هەر ئەبێت تۆزێ دووگی تێکەن بۆی بەشی خۆی ببرژێ چەوری تیابێ. لەبەرەوە ئەمە بۆ گەنج بۆ بەتەمەن شتێکی باشە ئەوانەی زەخت و شەکرەیان هەیە بیخۆن بەڵام لە یەک شیش زیاتر مەخۆن. لە یەک شیش بەڵێ بۆت دانێم هەر یان باشە گۆشتی ئەتوانن سوور؟ یەک شیشیش بخۆن هەر باشە. بەڵێ نا دەست تامیشی خۆشە. خۆشتر بە قسەیەکیش ئەمە لەسەر ئەوە بکەین. کەبابی کورد زۆر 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 تەندروستە ئەگەر ئەگەر. زەخت و شەکرە نەبێ. ئایا کەباب قەڵەومان ئەکا یا قەڵەومان ناکا؟ کەباب خۆی قەڵەومان ناکا چونکە من وتم خواردن signal ە یەی بە لەشی خۆت ئەگەر بە نانەوە بیخۆی بەڵێ. نانەکە ئەچێ بە مێشکی ئێمە ئەڵێ ئەی مێشک ئەو کەبابەی خۆم خەزمی کە خەزمی. لەبەرەوە خەڵک یەک کەباب خوا بە پارچەیە نانەوە بەرەو قەڵەوی ئەبا بەڵام ئەگەر دووسێ کەبابیش خوا بە بێ نان قەڵەوی ناکات چونکە signal ی خەزنکردنی چەوری ئیفراز ناکرێت. بەڵام ئێمە وا ڕاهاتووین کەباب بە نانەوە خۆین. ئەنجا ئەڵێی کەباب بە نانەوە ئەخورێ یا ناخورێ؟ من باسی ئەوە ئەکەم خۆشی جیاوازە و تەندروستی چێژ جیاوازە. جیاوازە، من لەوانەیە دروستە. ئێستا زیاتر لام خۆش بێ بەبێ نان بیخۆم چونکە ئەزانم تەندروستە قەڵەوم ناکات. ڕەنگە ڕاهاتنیش دەور ببینێ دکتۆر. سنوور خان ئەمە وابزانم ماسی دەریاییە ماسی دەریایی زۆر تەندروستە چکە دوو شەرت هەیە بۆی گۆشتەکەی و بەهاکەی زۆر بێ یەکەم ئاوەکە ئەبێ زۆر سارد بێ لە دەریایە هەیە لە زێی ئێمە و لە حەوزی ئێمەیان نییە دوو ئەبێ سوێر بێ مادەی ئۆمێگا سێ زیاترە بێ لەو ماسیە لەبەرەوە زۆر سوودی زیاترە بێ هەم بۆ نەخۆشی دڵ هەم بۆ زەخت هەم بۆ شەکرە هەم قەڵەویشمان ناکە و چەوریەکەشی تەندروستە بێ. سەلەمون زۆر زۆر باشە carp زۆر زۆر باشە بەس ئەو ماسیانی ئێمە کە باسی مەسەن لە جنوبەوە دێ یا لە حەوزەوە دێ ناڵێم خراپە بەس ئەو بەهای بەقەدەر ماسی دەریایی نابێت. من خۆم بەداخەوە حەساسیەتم هەیە لەگەڵ ماسیا ئەگینا ماسی زۆر زۆر شتێکی تەندروستە و حتا دایکم کە بە مناڵی ماسی لێنا لە ماڵەوە من ماڵەوەم بەجێ هێشت ئەچوم بۆ ماڵی خاڵم بۆنەکەشم تەحەمول ناکرد ئەرەوەڵا. ئەمە بەشی ئیتالیە ئەمە هەر خۆم شێتی خواردنی ئیتالی هەرچەند پیتزای ئیتالیش زۆر بەناوبانگ و ناسراوە. هەر پیتزا خۆی خواردنێکی تا بڵێی ناڵێم زۆر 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 تەندروستە جیاوازە یەکەم تامی زۆر خۆشە بە تایبەتی بۆ هاوینان چکە سوکیشە بۆ مەعیدە من هەرچەند لەسەر کیتۆم بەس هەموو هاوینێک کە سەفەرەکەم بۆ دەرەوەی وڵات پیتزا ئەخۆم یعنی لە کاتی سەفەرا لە سیستەمەکە لایت. لە سیستمەکە لایم چونکە نەفسیش پێویستی بە خزمەتە یعنی ڕاستە لەش تەندروستیە بەڵام نەفسیش دەورە بینە پیتزا بە عام بۆ گەنج بۆ مناڵ بۆ ئەو کەسانی کە بە تەمەنیشن بەڵام زەخت و شەکریان نییە ئەتوانین بیخۆن بەبێ ترس بەڵام لە یەک پیتزا زیاتر نەخۆن ئەو کەسانی زەخت و شەکریان هەیە باش نییە چونکە هەویرەکەی زۆرە. ئەم خواردنانەش لێرە دانراوە دکتۆر؟ ئەم خواردنانە ئەگەر سەیری کەم هەر هەمووی باشە ئەو پەتاتەیە بەو شێوەیە کە خرێتە فڕنەوە و پەنیریەکەم بەسەرا زۆر تەندروستە ئەمەش هەر پەتاتەیە کامیان تەندروسترە؟ ئەوە تەندروسترە ئەم پەتاتەیە کە ئەخرێتە ناو ڕۆنەوە سوورەکرێتەوە بۆ مناڵیش خراپە بۆ قەڵەوی خراپە بۆ زەخت و شەکرە خراپە یعنی ئەگەر بتوانین دوور کەوینەوە لە finger شتێکی باشەکەین مناڵ حەزی لێیە قەیچەکە چوار پێنج دەنکی بۆ دانێم بەس بەڕاستی بۆ قەڵەوی بۆ سحەت باش نییە شتەکانی تر هەر هەمووی باشە قەرنابیت و بڕۆکۆلی لە ناوڕۆنیشە سووری کەیتەوە تەندروستە ئەتوانی بیخۆی باینجانە کوولەکەیە ئەم ریشکە ئاردەکەی پێوەیە هەرچەند ئاردەکەی زۆر نییە ئەوە بە کەمتر بیخۆ مناڵ ئەتوانێ بیخوا گەنج بیخوا نەخێر چکە ئاردی پێوەیە بەس ئەمەیان تاقیەکەمەوە بۆ دانم یەک دانە بینە سەر ئەمە لە زانایە لە زانیا وەکو بڵێ مەعکرۆنیە بە بە قاڵب و پەنیر و قیمەی تێەکەن بۆ مناڵ بۆ گەنج بۆ بەتەمەن تەندروستە باشە پەنیرەکەشی تیا قیمەکەشی تیا بەڵام بۆ زەخت و شەکرە باش نیە چونکە شەکر بەرزەکاتەوە ئەم سنگی مریشکە زۆر شتێکی باشە مەعکەرۆنی بۆ مناڵ و بۆ گەنج باشە بۆ ئەوانەی بەتەمەنن ئەتوانن بیخۆن بەس زەخت و شەکرە نەیخۆن چونکە ئەمە نیشاستەی زۆرە مەعکەرۆنیش عەینەن شت ئەم گۆشتە و ئەم قارچکە زۆر زۆر تەندروستە بۆ دانێم قارچک دەست خۆش من بۆ خۆمی دانێم و پارچەیە گۆشتیش لەمە دانێم و هەوڵدەم دووری پێوە بێ لە keto یا هەتا بتوانی خواردنەکە چەورەکە باشترە. قەیسی دکتۆر. قەیسی بەداخەوە چێشتی جەژن خواردنی چێشتی جەژن بۆیە لای خۆشمان جەژنا و جەژن ئەیکەن من باوەڕ ناکەم لەبەرەوەی قەیسی گرانە قەیسی و گرانە نییە بەس تەسەورەکەم خەڵکیش ملاحەزەی کردووە وەکو نەریتێکیشی لێ هاتووە وەکو نەریت لێ هاتووە بەس تەسەورەکەم نازانمە تەفسیری خۆمە کە خەڵک زوو زوو لێی نانێ چونکە زانێ قەڵەوی ئەکا چونکە هەم قەیسی خۆی شەکری تایە هەم ئەم کشمیشەی تێکەی هەندێکیان شەکری تێکەن ئەوە بەڕاستی بۆ مناڵیش باش نییە. ئەمە steak house ە ئەمە یەک هاویەکە بۆ کەسانێک کە keto ئەکەن وەکو من چونکە هەموو نوعە گۆشتێکی تایە ئایا بە ستێک بێ بە سروکراوی بێ بە برژاوی بێ بە کوڵاوی بێ شتێکی زۆر زۆر باشە و کاربۆهیدراتی تێکەڵ ناکەی لەبەرەوە بە بۆچوونی من مەوزوعی ستەیک بە تایبەتی گۆشتەکەی گۆشتی گاو گوێرەکەیە شتێکی زۆر تەندروستە بۆ کەسانێک کە keto ئەکەن بەتایبووە بە جوانی شەیکەن بەڕاستی. دکتۆر با بچینە بەشی fast food بزانین ئەمەیان بۆ کێ باشە و کێ ئەتوانێت بیخوات. چنۆر خان بە مناڵ و بە گەنج و بە پیر و نەخۆش بی یا نەخۆش نەبی fast food ئەڵێ fast ەکە چوار شت دەگرێتەوە fast preparing یعنی زوو حازرەکرێ fast eating زوو بۆ تەخرێ زوو تەواویەکەی fast fattening thickening زوو قەڵەو دەکا و fast sickening و زوو نەخۆش دەخا لەبەرئەوە نەسیحەتی من بۆ دایک و باوک ئەم fast food ە و مناڵەکەت فێرکە مانگی جارێ یان جەژناو جەژن بێت بیخوا هەموو هەفتەیەکیش بێ بیخوا زۆرە بۆ سەحەتی باش هەفتانە نییە زۆرە. بەڵێ چونکە تەندروستی ئەو مناڵە تەندروستی ئەو مرۆڤە لەو تەمەنەیا دەست پێکا وەکو ئەساسی ماڵێک ئەساسەکەی بەڵێ. بەقوەت بێ ماڵەکە توندوتۆڵە بێ بەرامبەر ڕەشەبایە بەرامبەر بومەلەرزەیە تێک ناچێ مناڵ ئەگەر لە مناڵیەوە فێر بێ fast food زۆر بخوا یەکەم fast food توشی ئیدمانی ئەکات ئیش ئەکاتە سەر سەنتەری ئیدمان ئەنجا خواردنێکی بەڕاستی ناتەندروستە مکەویناتەکەی ناتەندروستە. دوای پێشی تەرک ناکرێت و بەردەوام حەزی لێ بێت. بەڵێ بەڵێ توشی ئیدمانی ئەکات. لێرە خواردنی تورکییە. ئەمە خواردنی تورکییە. من زۆرم حەز لە خواردنی تورکییە چونکە تێکەڵی شەرق و غەربە هەر کۆمەڵگای تورکیش و خواردنەکانیان. ئەمە شتێکی باشە سەوزەی تایە بەس پەتاتەکەی پەتاتەکەشی ئەو زۆرە نییە لەبەرەوە هەموو کەسی ئەتوانی بخوا هەموو تەمەنێ بەس ئەوەی زەخت و شەکران هەیە نەیخۆن. تۆزێک تونە. تونە من خۆم حەزم لە تونیە چونکە وەکو وتم تونی مادەی کاپسەیسینی تایە کە بۆ تەندروستی باشە. ئەم گۆشتە زۆر شتێکی باشە بۆ خۆمی دانێم چونکە دووگەکەی پێوەیە و هەتا بتوانن ئەوانەی کیتۆ ئەکەن هەتا بتوانن دووگی پێوە بێ ئەم پارچەیە دانێم بۆ. دکتۆر هەرچەند ئێمە خواردنەکەمان خوارد بەس کاتیم بۆ شیرینەکە ئەجا ئێرەمان بینی ئەم بەشەش خواردنی ئێرانی لێ ڕەنگانێ کەس ئارەزوی ئەم جۆرە خواردنە بکات وڵی بەداخەوە نامان خواردبوو چکە چنور خان شتوانی تۆزە بەریرەکە خۆتە وڵی بم بە پێی ئامارەکان کەمترین ڕێژەی قەڵەوی کەمترین ڕێژەی نەخۆشی زەخت و شەکرە لە شەرقی ئەوسەتا لە ئێرانە. خواردنیان تەندروستە بەعام سەوزە زۆر بەکارێنن شێوەی لێنانی برنجەکەیان ڕۆنیان کەمترە خوێیان کەمترە شەکر زۆر کەم بەکارێنن خواردنی ئێرانی بەعام زۆر تەندروستە بەڵام ئەوە لە واقعەکە ناگۆڕێکەوە حتا برنج و بریانی ئەمانیش بۆ ئەو کەسانی زەخت و شەکرانێ دوورکەونەوەی باشترە یان لە مناسباتا بیخۆن ئەگینا شێوەی لێنان مەوزوعی مەطعەمی ئێرانی شێوەی لێنانەکە و ئەدەواتەکانیان زۆر سروشتین و زۆر بەتامن چونکە حەزارەتیان هەیە حەزارەتی 6هزار ساڵە ئێرانەکان هەیەە ئەمە شتێکی تەندروستە گۆشتەکەی ئەگەر سیرکەی دۆشاوی تەماتی زۆرتیانە ئەم زریشکە شتێکی زۆر تەندروستە فایبەری زۆر زرشک ئەو شتە سوورە ئەگەر ئەگەر غەڵەتم نەکردبێ ئەمە ئەگەر جەنابت سەیری کەی زەردە چۆی تایە بەهاراتی تایە سنگی مریشکە تەماتەیە سەوزەیە ڕەنگیشی زۆر جوانە پەتاتەشی تیا نییە یعنی حتی ئەوانەی زەخت و شەکرەشیان هەیە ئەتوانن بیخۆن. دکتۆر لە هەندێک لە ڕێستۆرانتەکان کاچی لە دوای ژەمە نان خواردنەکە پارچەیەک شیرینیت بۆ دانێ ئەم پارچە شیرینیە خواردنە هیچ ئیسفادەیەکی هەیە زۆر جار ئەڵێن چەوری ئەتوێنێتەوە یا خواردن هەزمەکە ئەمە تا چەند دروستە؟ خۆی ئەمە ئێمە ئەبێ بزانین ڕێستۆرانتەکان بە عام شتی تەندروستیان هەیە بەڵام ئەم ڕێستۆرانتەش ئەبێ قانجاز کا قانجاز نەکا ئەبێ دایخا بەڵام شیرینی دوای خواردن پێش خواردن لە کاتی نان خواردن هەر هەمووی خراپە و چەوری ناسوتێنێ بەڵکو چەوری زیاد ئەکات هەموو شیرینیەک تۆ پێش خواردن بیخۆی کاتی نان خواردن دوای نان خواردنیش بێ بیخۆی ئەبێت هۆی فراسکردنی هۆرمۆنی قەڵەوی کە ناوی ئینسۆلینە کە سیگناڵیا بە مێشکی من ئەڵێ ئەی مێشک ئەی لەش ئەو خواردنەی خواردوومە هەتا ئێستا بە کەباب و بە گۆشت و بە برنج و هەمووی خەزنی کە سەرفی نەکەی ئەنجا شیرینی خەواڵوو دەکات چونکە هۆرمۆنی ئینسۆلین هۆرمۆنی خزم خزن خەزنی وزە ئەیەوێت تۆ ئەو وزەیە خەزنیکەی سەرفی نەکەی لەبەرئەوە خەواڵوو دەکا لەبەرئەوە بۆ ئەو کەسانەی کە دوای نانی نیوەڕۆ هێشتا بەتەمان ئیشکەن بە هیچ شێوەیەک نابێت شیرینی بخۆن. دکتۆر ئەم هەموو میوە جوانە ئەم میوە بە جوانی دانراوە ئینسان حەزەکا بیخوات ئێستا چی بکەین کەی بیخۆین چۆن بیخۆین؟ میوە پێش هەموو شتێ بە چاو ڕاتەکێشێ بە ڕەنگە جوانەکەی ئەنجا بە تامە خۆشەکەی بەداخەوە ئەوەی لەناو خەڵکا وا باوە ئەڵێ میوە شەکرێکی سروشتیە خۆی سروشتی نییە ئەگینا شەکری سپیش خۆ لە قامیش دروست دەکرێت قامیشیش هەر سروشتیە بەڵام شەکری میوە وەکو میوە وەکو شەکرەکە خۆی زەرەری زیاترە وەک لە شەکری سپی بەڵام شتە باشەکە ئەوەیە لە میوەیە مەسە ئەلیافی تایە فایبەری زۆرە ڤیتامیناتی تایە و کە ئەی خۆی لە مەعیدەتا جێ ئەگرێ وەکو شەکرە سپیەکە نییە لەبەرئەوە ئەگەر میوەت خوارد تا حەدێک بە مەجموعی قسەکان باشترە وەک لە شەکرە سپیەکە وەک لە پاقلاوەکە بەس ئەویش هەوڵدەی بە کەمی بیخۆی وە قەت بە وشکی نەیخۆی وە قەت نەیکەی بە شەربەت یعنی یەی لێرە میوە خۆی قاشێ شووتی قاشێ کاڵەک ئەنەناس گێلاس شتێکی زۆر باشە ئەتوانی دە پانزە دانەیە بخۆی ئەنەناس شتێکی زۆر باشە ئەمانە کە شەکریان کەمە ئەتوانی دوسێ قاشی گەورەی لێ بخۆی ئەگەر بینە ئەم لا ئەتوانم بڵێم ئەمانەی ئەم لا باشترن وەک سێ لەوانەی جۆر ئەولا. سێوی لێ سێوی سوور سێوی زەرد سێوی سەوز. مجامەلە خۆش نییە بەس دڵنیابە من لە زۆر وڵات و لە زۆر شوێن ئایسکرێم خواردووە زۆر زۆر بەتامە وەکە ئەی خۆی هەست ناکەی ئاوی تیاابێ نەی بەستووە نەبووەتە هین یعنی زۆر شتێکە لە دەمتا ئەتوێتەوە زۆر شتێکی خۆشە دەستەکانت خۆش بێت ئەتوانم هەمووی بەرم نا نا ئەوە بەسە شەکری تیا نیە دەسەکانتان خۆش بێت. ئەی بی سی تەنها ڕیستۆرانتێک نییە بۆ نانخواردن، شوێنێکە بۆ وەرگرتنی پشوویەک و چێژ وەرگرتن لە بابەتە هەمەجۆرەکانی خۆراکیە جیهانیەکان و بەسەربردنی کاتێکی خۆشە لەگەڵ خێزانەکان و هاوڕێکانمان. دەرگایەکە بۆ پیشاندانی ڕوویەکی گەشی پێشکەوتنی شاری سلێمانی و هەرێمی کوردستان بە ڕووی جیهاندا. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەروەکو وتمان لە تەوەری سێم و کۆتاییماندا باس لە چاودێری کردنی لیژنەکانی قایمقامیەت ئەکەین بۆ شوێنە گەشتیاریەکان بزانین ئەوان لە دوای کەرەنتینە و داخستنی شوێنە گەشتیاریەکان ئیجرائاتەکانیان چۆن ئەبێ و سزای ئەو کەسانەش چی ئەبێت کە سەرپێچی دەکەن. هەر بۆ مەبەستەش بەڕێز شوان مەعروف ئەندامی لیژنەی باڵای قایمقامیەتی سلێمانی و نوێنەری گەشت و گوزار بە شێوەیەکی ڕاستەوخۆ لامانە. کاک شوان سڵاو لێبێ و بەیانیت باش زۆر بێت. سپاس بەیانی بەڕێز سپاس باش دەکەم بەخێر زۆر هاتی. سپاس. سپاس. کاک شوان با بزانین لە دوای کەرەنتینە و داخستنی شوێنە گەشتیاریەکان و دووبارە کردنەوەیان چاودێریەکانی ئێوە چۆن ئەبێت؟ ئایا چڕتر بووە یاخود هەر وەکو جارانە؟ پێشەکی بەخێرات زۆر سپاس زۆر سپاس دەکەم بەخێر بێی. لیژنەکانی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی بەڵێ. لە دوای کەرەنتینەوە لە پێش کەرەنتینەش یانی کەرەنتینە کاتی کەرەنتینەش دوای کەرەنتینەش زۆر بە چڕی ئیشەکانمان ئەکەین بەردەوام لیژنەکان بەدواداچوونەکەن بۆ شوێنە گەشتیارەکان بۆ شوێنە میلیەکان بەڵێ. بۆ ئەو شوێنانەی کە تایبەت خواردنی تیا پێشکەش ئەکرێ بە شێوەیەکی بەردەوام سەردانیان ئەکەن لێ لێپرسینەوەیان لێ ئەکەن، بەدواداچوونی بۆ ئەکەن بۆ ئەو شوێنەی کە بۆ لە ڕووی پاک و تەمیزی، لە ڕووی کارمەند، لە ڕووی کارتی کارمەند، ئەو کارمەندانەی کە لەوێ کار دەکەن ئەبێ کارتی تەندروستیان هەبێت، کارتی مانەوەیان هەبێت، ئەوانەی کە لە دەرەوەی وڵات هاتوون فەحسی ڤایرۆسیان هەبێت، ئەمانە ئەبێ بە شێوەیەکی ڕێک سەردا بەدواداچوونیان بۆ بکەن، بە شێوەیەکی ڕێک و پێک لێپرسینەوەیان لێ بکرێت، خۆشبەختانە شوێنە گەشتیارییەکان بەتایبەتی شوێنە گەشتیارییەکان و شوێنە میللیەکانیش لە ئێستادا پابەندبوونێکی زۆر باش هەیە لە پابەندبوونێکی زۆر باش هەیە لە ناویانە. بە خۆشحاڵیەوە کاک شوان با بزانین کە تیمەکانتان لە چەند تیم پێکهاتوون و ڕۆژانە چۆن چاودێری ئەو شوێنە گەشتیاریانە ئەکەن؟ تیمەکانی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی پێکهاتووە لە 37 لیژنە 37 لیژنە ئەم لیژنانە پێکهاتووە هەر یەکە و تایبەتمەندیەکی خۆی هەیە تایبەت بۆ لیژنە گەشتیارەکان سێ بۆ چوار لیژنەمان هەیە بەردەوام سەردانی لیژنە شوێنە گەشتیاریەکان ئەکەن لەگەڵ شوێنە میلیەکان بۆی شوێنە میلیەکان بە دەر نەکەیت لەبەرو شوێنە میلیەکانیش کە ڕێژەیەکی زۆر خەڵک سەردانی هاوڵاتی سەردانی ئەکات زۆر سوودمەند دەبێت لێی تایبەت بۆ خواردن خواردن لێ. لیژنەکانمان بە شەو و بە ڕۆژ سەردانەکەن بەردەوام بەدواداچوونیان هەیە بۆ ئەم شوێنە گەشتیارانە بۆ ئەوەی لێپرسینەوە بکرێت تاوەکو ڕادەی پابەندبوونیان چەنە تایبەت بە تایبەتی بۆ پابەندبوون بە خۆپارێزی بە ڤایرۆسی کۆرۆنا کە ئەم شوێنانە پێویستە هەموو کارمەندێک دەستکێش کەمامە بەکاربێنێ، ڕۆژانە شوێنەکە تەعقیم بکرێت و دووری مێزەکان لە یەکەوە دوور بێت بە نێوانیان دوو مەتر کەمتر نەبێت ئینجا شێوازی خواردن هەڵگرتنیان لە گەنجینەکانیان شێوازی ئامادەکردنی خواردن بە شێوەیەکی تەندروست ئامادەکرێت لەم لیژنانەی ئێمە چەندین کەسی پسپۆری تایە وەکو ڤێتەنەری کە ئەمە تایبەتە بە گۆشت و بە بەرهەمەکانی گۆشت و مریشک کە ئەمان کە پسپۆڕن بزانن چۆن ئەم گۆشتە هەڵگیراوە بە شێوەیەکی تەندروست هەڵگیراوە ئەم شوێ ئەم گۆشتە تەندروستە کە هەنێ شوێن هەیە کە ئەڵێ من گۆشتەکەم فرێشە ئەبێ لێکۆڵنەوە بکرێت زانن ئەم گۆشتە فرێشە یان فرێش نییە نوێنەری تەندروستیمان لەگەڵایە کە ئەمیش لێپرسینەوە ئەکات و بەدواچوونەکە بۆ ئەو کارمەندانەی کە لەوێ ئیش ئەکا بۆ کارتی تەندروستیان. کاک شوان بەڵێ. با باسێک لەوە بکەین کە چاودێرەکانتان بەپێی پلەی شوێنە گەشتیارەکان ئەگۆڕێ بۆ نموونە بەپێی ئەستێرەی شوێنەکان ئەگۆڕێت؟ نا ناگۆڕێ لەبەرئەوەی بەڵێ. تۆ چاودێری بۆ هەموویەتی بۆ بۆ گشت یانی ئەم چاودێرانەی کە لەوێ هاتوون ڕاهێنراون. بۆ هەموو شوێنەکان لەگەڵ تیمەکانی قایمقامیەت تیمی گەشتوگوزاری شەش تیمی بەردەوامی هەیە کە ئەم تیمانە بەردەوام بەردەوام لە کاتی کەرنتینە و دوای کەرنتینە و پێش کەرنتینەش بەردەوام ئەم لیژنانە چاودێری شوێنە گەشتیاریەکانیان کردووە بەردەوام بوون بۆ هەڵسەنگاندنی شوێنەکە هەر شوێنێک کە چوون سەردانیان کردووە سەیرەکەن ئەم شوێنە تایبەتمەندی خۆی هەیە بە پێی پلەکانی سیر کراوە کە ئەم شوێنە هەندێک شوێن هەیە کە پلی بەرز بووە کە سەیرەکەی لە ئێستا ئەو پلەی دابەزیوە ئەمان راپۆرتی خۆیان پێشکەشی بەڕێز بەڕێوبەری گشتی گەشتوگوزار ئەکەن کە ئەمە بۆی لیژنەیەکمان هەیە تایبەت بە لیژنەی پۆڵێن سەردانی ئەم شوێنانە بکاتەوە بۆی ئیعادەی تەسنیفی بۆ بکەنەوە بزە بەرەوەی ئەو پلەی خۆی دابەزیەوە زانانی خەلەلەکە لە چیایە یعنی بەڵێ کاک شوان با باسێک لەوە بکەین کە ئێوە داتان ناوە کە مانگانە چەند جار پشکنین بۆ ئەو شوێنانە بکەن و چاودێریان بکەن یاخود پێشتر ئاگادارتان کردوونەتەوە لەوەی کە سەردانیانەکەن یاخود یەکسەر ئەچنە ئەوێ؟ نا ئێمە بە بەردەوامی بە نهێنی لیژنەکان سەردانی ئەو شوێنانە ئەکا پلانێکی تایبەت داڕێژراوە لەلایەن سەرۆکی لیژنەکانەوە هەر لیژنەیەک تایبەت کراوە بۆ چەند شوێنێک یان مەنتیقە مەنتیقە جیاکراوەتەوە یان بە پێی شوێنەکان یعنی وەکو لیژنەی حەوانەوە لیژنێکی تایبەت هەیە بە ئەمە سێ مانگ جارێ گۆڕانکاری تێکەوێ لیژنەی ڕیستۆرانت و خواردن و خواردنەوەکان یان خواردەمەنی خێراکان لیژنێکی تایبەتە ئەمە خۆیان سەردانی ئەکەن ڕۆژانە سەردان ئەکرێت ڕۆژانە ڕێنمایی تایبەتیان پێ ئەدرێت بۆ ئەوەی کارەکانیان باشتر و باشتر بکرێت خۆ ئەوەی جێگەی خۆشحاڵیە لە ئێستادا بەرەو پێشونێکی زۆر زۆر باش هاتووە یعنی شوێنەکان خاوەنی شوێنەکان بە ئاگان شوێنەکانیان بزانن لە کەم و کوڕەکانیان لە کوایە کەم و کوڕەکانیان جێبەجێ بکرێ پێش ئەوەی کە کارمەندەکانی ئێمە یعنی پێش ئەو ئێمە سەردانیان کەیان پێشتر کە ڕێنماییان پێداون خاوەنەکان زۆر بە شێوەیەکی باش ڕێنمایەکانی ئێمە وەرەگرن و ڕێنمایەکان جێبەجێ بکەن. خۆشحاڵیەوە. کاک شوان با باسێک لە هاتنی گەشتیار بکەین بۆ هەرێمی کوردستان لە دوای کەرەنتینەوە هاتنی گەشتیار چۆنە و تا چەند لە شوێنە گەشتیارەکان ڕازین لە ئێستادا؟ گەشتیار بە ڕێژەیەکی باش هاتووە شوێنە گەشتیارەکانیش بە شێوەیەکی زۆر باش پێشوازیان لێ ئەکەن خۆیان ئامادە کردووە لەبەرەوەی وەرزەکە وەرزی گەشتیاریە تەندروستی بە شێوەیەکی تەندروست بە شێوەیەکی ڕێکوپێک پێشوازی لە شوێنەکان بکەن ئەو کارمەندانەی کە لەوێن خۆیان پێشەکی ئەبێ خۆیان دەستکێش و دەمامک ڕۆژەکەش ڕۆژانە شوێنەکانیان تاقیم بکرێت بە مادەیەک تایبەت لە بەرەوەی کە نەبێتە هۆی گواستنەوەی نەخۆشیەکە لە شوێنەکە و کە خۆ دەزانی کە شوێنەکە بڵاو بۆ نابێ یعنی چارەسەری زۆر کەمە ئوتێلەکان خاستن لە ئوتێلەکانمان لە ئوتێلەکان پێشوازی زۆر باش لە گەشتیار کراوە بە شێوەیەکی تەندروست بە شێوەیەکی ڕێک و پێک بە شێوەیەکی پلانداڕێژەری خۆیان کە پلانیان بۆ داڕشتووە بە شێوەیەکی زۆر باش و تەندروستانە پێشوازی لە گەشتیاران بکەن. کاک شوان با باسێک لە سزاکان بکەین بۆ ئەو کەسانەی سەرپێچییەکەن سزاکانتان چییە؟ ئێمە وەکو لیژنەکانی قایمقامیەتی مەڵبەندی سلێمانی و هەم دیسان وەکو لیژنەکانی بەڕێوەبەرایەتی پشکنین لە بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری سلێمانی ئەم شوێنانە هەنێ شوێن هەیە کەم و کوڕێکی کەمی هەیە یەکەم جار ئاگادار یەکەینەوە بەس ئەو شوێنانێک کە هەنێ شوێن هەیە کە کەم و کوڕێکی زۆریان هەیە چارەسەریان نەکردووە پسوڵەیەکی ئاگادارکردنەوەی بۆکەین هەر هەر ئامادە نەبوو یان مدەیەکی ماوەیەکی کەمی بۆ دانێن بۆی چارەسەری کێشەکانیان چارەسەریان نەکرد ناچار پسوڵەی بۆ کەین دوای پسوڵەکە هەر ئاگادار نەبوو ناچار شوێنەکەی داخەین و بۆ ماوەیەکی کاتی. کاک شوان زۆرترین سزا چییە بۆ ئەو کەسانە؟ ئەم شوێنانە کە هەنێکمان هەیە کە هەر پابەند نابێ ناچار ڕووبەڕووی یاسای بکەینەوە. ناچار ڕووبەڕووی یاسا و دادگای بکەینەوە، ئەم شوێنانە ئەخەینە دادگاوە، دادگا حوکمی ئەو شوێنە دیاری ئەکات. ئەی دوای داخستنی مەرجەکانی ئێوە چی ئەبێت بۆ کردنەوەی؟ بۆ کردنەوەی ئەبێ بەڵێننامەیەکی یاسایی بات لە دادنووس کە پابەند بێ سەرجەم مەرج و ڕێنمایەکان. ئەگەر پابەند نەبوو ناچارین ناچارین نووسراو بکرێت بۆ بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری سلێمانی و مۆڵەتەکەی پووچەڵ بکرێتەوە. بەڵێ هیچ شوێنێک هەیە کاک شوان لە دوای داخستنی دووبارە نەکرابێتەوانێ هۆکارەکەی چی بووە؟ شتی وا زۆر زۆر کەمە لەبەرئەوەی کە تۆ داوخست ئەو کەسە بەخۆیا ئەچێتەوە کەموکوڕەکانی خۆی جێبەجێکە کەموکوڕەکانی خۆی چارەسەرەکە وەکو کە پێشتریش باسم کرد یعنی شوێنەکان زۆر زۆر باشن لە ئێستاە زۆر چراوکراوەن زۆر زۆر پابندی مەرج و ڕێنمایەکانن زۆر زۆر پابندی ڕێنمایەکان یەمە. کاک شوان با باسێک لەو کارمەندانە بکەین کە لەوێ کار ئەکەن زۆربەیان کارمەندی بیانین و لە دەرەوەی کوردستان هاتوونەتە ناوە ئەمە باسێک لەوە بکەین ڕێکارەکانتان لەگەڵ ئەم کەسانە چی ئەبێت بە تایبەت لە دوای بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا پێویستە ئەوان چۆن پشکنین بکەن و ئێوە چاودێرەکانتان چۆن ئەبێت؟ ئەم کەسانی کە یەن داخڵ ئەبن پێشەکی لەلایەن لیژنەی تایبەتەوە فحوساتی تایبەتیان بۆ ئەکرێ لەلایەن ئیقامەوە نایەڵن داخڵ کرێ جارێ هەتاوەکو ئەو فەحسانیان دەرەچێ گەر فەحسەکانیان دەرچوو ئەو کاتە کارتیان بۆ کرێ ئەگە کارتیان بۆ کرێ کارتی مانەوەیان بۆ کرێ بۆ ئێمە شوێنە گەشتیارەکان و خاستەن میلیەکانیشمان ئاگادار کرێتەوە هەر کەسێکی بیانی نابێ کارکات نابێ کارکات هەتاوەکو کارت ئێقامەی نەبێ کارتی تەندروستی نەبێ ڕێکاری یاسایی جێبەجێ نەکرابێ بەڵێ. باشوور و ناوڕاستی عێراق بە هەمان باشوور و شێوە. ناوەڕاستی بە هەموو شوێنێک بە هەموو شوێنە گەشتیاریەکان بە هەموو شوێنە میلیەکانیش بە هەموو شوێنێک یەعنی چی شوێنێکی لایەنێک کە پەیوەندی بە ئێمەوە هەبێ ئاگادارمان کرۆتەوە نابێ ئەو کارمەندە کار بکات هەتاوەکو ڕێکاری یاسایی و تەندروستی خۆی جێبەجێ خۆشحاڵ نەکات بێ. ناتوانێ کار کات. بەڵێ کاک شوان با باسێک لەوە بکەین کە ئەگەر ئەوەی کە بڵێین کەسێک سەرپێچی کرد و بێگومان لە پێشدا سەرپێچی کردووە و ئەوێت مۆڵەت تازە بکاتەوە ڕێکارەکانی ئێوە لەگەڵ ئەم کەسایە چۆن ئەبێت و پێویستە چی بکات بۆ ئەوەی کە مۆڵەت تازە بکاتەوە دووبارە؟ ئەو کەسە کە سەردانی بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری سلێمانی ئەکات سەیری فایلی تایبەتی خۆی ئەکرێت ی ئەو شوێنە بزانێت چەند سزای هەیە چەند سزای نییە ئەگەر سزای هەبوو ئەو کاتە ئیجرائاتێکی لە بەرامبەر ئەکرێت یان بەڵێنامەیەکی پێ پڕەکرێتەوە یان ئەگەر زانێ ئەو شوێنە سێ جار لە ماوەی ساڵێکا سێ جار شوێنەکەی داخرابێ ناچار مۆڵەتەکەی پوچەڵەکرێتەوە. بەڵێ کاک شوان باست لە بەکارهێنانی خۆراکەکان کرد تا چەند گرنگە کە ئێوە سەردانی ئەو شوێنانە ئەکەن ئەو شتانە fresh بێت و بە تایبەت بەکارهێنانی گۆشت مەرجەکانی ئێوە چییە بۆ ئەوەی کە ئەو گۆشتەی کە بەکاری ئەهێنن تەندروست بێت؟ ئەو گۆشتە کە تەندروست بێت پێشەکی ئەبێ مۆری پێوە بێ مۆری کوشتارگەی سلێمانی پێوە بێ ئەو گۆشتە کە هاتووە ئەبێ بە شێوەیەکی تەندروست هەڵگیرابێ بە شێوەیەکی تەندروست گواسترابێتەوە ئیتر ئەو شوێنە کە ئەو گۆشتانی کە هەیە هەر کەسە بەڕادی خۆی تایبەتی خۆی هەبێ گۆشتی سوور بەجیا گۆشتی مریشک بەجیا ماسی بەجیا ئیتر ئەو شوێنە کە کاری تێ ئەەکەین ئەبێ گەنجینەیەکی تایبەتی خۆی هەبێ شوێنەکان خواردنەکانی بەجیا دانرابێ مادی پاکەرەوە دوور لە خواردن دانرابێ لە بەرەوەی مادی پاکەرەوە موادێکی ژەهراویە تێکەڵی بە خواردن بێ زۆر یعنی کارەسات دروست ئەبێ ئەو گەنجینەی کە کە خواردنی تێ هەڵگرتووە ئەبێ ئەو گەنجینەیە شوێنێکی تەندروست بێ ئەبێ هەواگۆڕی تیاابێ ئەبێ ساردکەرەوەی تیاابێ ئەبێ بە شێوەیەکی پلەی گەرمی گونجاوە هەڵگیرابێ، ئەبێ ڕۆژانە کارمەندێک هەبێ چاودێری ئەو شتانە بکات، بزانە ماوەی بەسەر چووە بەسەر نەچووە، ئەوانەی کە بەسەر چووە جیا بکرێتەوە فڕێ درێ لەلایەن تیمی تیمی تایبەتەوە ئەبێ فڕێ بدرێ، بە بەردەوامی ئەبێ چاودێری گەنجینەش بکرێت. کاک شوان ئەی دەربارەی ئەو خۆراکانەی کە بڵێین زۆرن و دووبارە گەرم ئەکرێنەوە لە کۆمەڵێک چێشتخانە هەیە دووبارە گەرم ئەکرێنەوە ئەدرێتەوە بە خەڵک ئەمانە ئێوە چیتان کرد و ڕێکارەکانتان چیە بۆ لە ئەوەی ڕووی کە ڕێگری تەندروستیەوە لە بکەن ڕووی تەندروستیەوە خواردن هەڵگرتن نابێت دووبارە بەکار بێتەوە تیمەکانمان کە وەکو تیمی تیمەکانمان لیژنەی قایمقامیەت ئەندامی تەندروستیمان تایە لەگەڵ ڤێتەنەریمان تایە تیمی تەندروستی ئەو کارمەندەی کە تایبەتە بەو تەندروستی تایبەتە بە تەندروستی بە ئەو خواردنێک کە هەڵەگیرێتەوە چۆن بەکارێت چۆن معاملەی لەگەڵا کرێ نابێ بە هیچ جۆرە خواردنی ڕۆژی پێشووتر بۆ ڕۆژی دواتر بەکاربێتەوە. بەڵێ کاک شوان دەربارەی ئەو کەلوپەلانەی بەکار ئەهێنرێن ماوەیەک قاپی تەختە قەدەغە کرابوو لە ئێستادا هەر هەمان شێوە یاخود ئەو کەلوپەلانە پێویستە چۆن بێت بۆ ئەوەی کە لەگەڵ مەرجەکانی ئێوە بگونجێت؟ ئەو کەلوپەلانەی کە بەکاردێت پێویستە پێویستە یەک قاپی شووشە بێ ئەبێ نەشکابێت ئەبێ پاک و تەمیز پاک و خاوێن بێ بە شێوەیەکی تەندروست پاک کرابێتەوە لەگەڵ کەوچک و شەتاڵ و چەقۆ ئەمانە ستانستیل بێ سەفەری بەکارێت؟ سەفەری زۆر کەم ئەبێ سەفەری بە هیچ جۆرێ ئاگادار بین بۆ شتی گەرم بەکار نێت لە بەرەوەی مادەی پلاستیک لەگەڵ گەرمیە کار لێکەکا و ژەهراوی ون دروست دەبێ ئیتر ئەو کارمێ بە تەختە خاصەن تەختە تۆ گومانی لەوەت لێکرێ کە تەڕ بێ و بەکتریا و دروست بێت و بە شێوەیەکی هەنێ چاڵ و چۆڵی تێکرێت تۆ پاک نەکرێتەوە بە شێوەیەکی تەندروست. ڕاستە کاک شوان لە کاتی هاتنی گەشتیارانە بێگومان ئەچنە لای دەستگێڕەکانیش ئەکڕن ئەمە بزانم کە چاودێرەکانی ئێوە بۆ ئەوان چۆنە و مەرج بۆ ئەوان چییە؟ وەکو چۆن؟ وەکو عەرەبانەکان کە لەسەر شەقامەکان هەن چاودێری ئێوە بۆ ئەوانیش هەیە؟ بۆ خواردن و لەفە و شتەکانی سەر جادەکانیش لیژنەکانی قایمقامیەت بەردەوام چاودێریان ئەکا لەگەڵ لیژنەکانی تەندروستیش لیژنەکانی تەندروستیش با جێگەی خۆشحاڵیە ئەوانیش بەردەوام بەدواداچوونیان بۆ کردووە بەردەوام سەردانی ئەوانەکەن ئەوان بە تایبەتی لیژنەکانی تەندروستی و قایمقامیەت سەردانی ئەو عەرەبانە و دەستگێڕوشتانە ئەکات کە خواردن دروست دەکەن بزانێت سەبەبی شێوازی خواردن دروستکەکان لە چۆنە ئەو خواردنەی کە هەڵیان گرتووە چۆن هەڵەگیرێ لە کوێوە هاتووە شێوازی هێنانەکەی ئەمە تەندروستە تەندروست نییە هەنێ شت هەیە ئێستا قەدەخە کراوە لە ناو بازار ئەمان بەکاری بێنن ئێمە ئیجراتی یاسایان لەگەڵ ئەکەین. دەستخۆشیتان لێکەین. کاک شوان لەبارەی پاککردنەوەی شوێنە گەشتیارییەکان ئێوە داتان ناوە لە کاتی بڵێین بۆ نموونە بڵاوبوونی نەخۆشی کۆرۆنا پێویستە تەعقیم بکرێت داتان ناوە کە لە مانگێک چەند جار بشۆرێن و چۆن ڕێکارەکان جێبەجێ بکەن؟ ئێمە بە شوێنە گەشتیارەکان و بە شوێنە میللیەکانیش ئاگادارمان کردوونەتەوە هەموو ڕۆژێک هەموو ڕۆژێک کە شوێنەکە تەواو بوو کاتی خۆی کاتی کارنیکردنی خۆی تەواو بوو پێویستە شوێنەکەی پاکاتەوە و تەعقیمیشی کا بە مادەی تایبەتی دژە ڤایرۆس. کاک شوان وەکو دوامین پرسیارم ڕێنمایی چیە بۆ شوێنە گەشتیارەکان و لەمان کاتیشدا بۆ گەشتیارانی کە سەردانی شوێنە گەشتیاریەکان ئەکەن؟ وەڵایی داواکارم لە شوێنە گەشتیاریەکان بە تایبەتی بە تایبەتی بە تایبەتی لە ڕێستۆرانت و خواردنە خێراکان لەبەرەوەی ئەمان زۆرترین گەشتیار ڕوویان تێکا لەبەرەوەی خواردنە هەوڵ بەن بە شێوەیەکی تەندروست خواردن ئامادە بکەن بە شێوەیەکی تەندروست هەڵبگیرێ بە شێوەیەک دروست بکرێت ئەو کار بە شێوەیەک دروست بکرێت کە پێشکەشی ئەو کارمەند ئەو میوانەت کرد دوایی گلەیەکت نێتە سەر. ئەو کارمەندانەی کە لەوێ کار ئەکەن تۆ دایم مراقیبی خاوەنەکەی مراقیبێ بەسەریانەوە بە شێوەیەک چۆن هەڵسوکەوت ئەکەن چۆنی نەکەن ئەبێت تۆ تەعامول لەگەڵ گەشتیارا جوان بێت لەبەرەوەی تۆ گەشتیار ڕاکێشی بۆ شارەکەی خۆمان تۆ تۆ مەسیلی ئەم شارەیت کە تۆ لە گەشت لە ئوتێلەکە لە ڕیستۆرانتەکە تەعامولت ناشرین بوو لەگەڵ گەشتیارەکە گەشتیار نایەت ئەتۆرێ لەمان تۆ ئەبێ دڵمان فراوان بێ بە شێوەیەکی جوان ڕێک و پێک پێشوازیان لێ بکەین تاوەکو گەشتیار جارێکە زیاتر و زیاتر ڕوومان تێ بکەن. دەستەکانت خۆش بێت سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیاریەکان بەڵێ سوپاس بۆ بەڕێز شوان مەعروف ئەندامی لیژنەی باڵای قایمقامیەتی سلێمانی و نوێنەری گەشت و گوزار کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تا سبەینێ شاد و کامەران بن.